کراوەتەوە. سەرەتا بە ناوی خۆی گەورە و میرەبان، دانەری عەرز و هەڵگری ئاسمان، احترام و ڕێز حورمەت و خۆشەویستی بۆ تەواوی ئازیزان و برادەران و دۆستان و خۆشەویستانی پێیجی بەندی کوردی بێ جیاوازی، ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ هەموو لایەکتان. ئەم شەویش ئەگەر بەخت یاورمان بێت بتوانم خزمەتێکی ئێوە و هونەرمەندی گەورە و ئازیز مامۆستا شیروان عەبدوڵا بکەم و بتوانم ئەو پرسیارانەی لێی نەکراوە لێی بکەم، لێ نەکراوی لێ بکەم، جاوە لەمی خۆشترە. چاوی هەموو هاوڕێیان و ئازیزان و خۆشەویستان، ماچەکەم بێ جیاوازی، احتراممان هەیە بۆ هەموو لایەک. هیوادارم بەخت یاورمان بێ و بتوانین تاوتوویکی هونەری لەگەڵ هونەرمەندی خۆشەویست مامۆستا شیروان عەبدوڵا بکەین. منێک نالی مامۆستان بێ و هێ من دەرزی عیشقم پێ بکە، ئیتر هەرەس شۆ نەتوانێ ڕەگوڕیشەم لە بن دەرکە. چاوی ئازیزان و خۆشەویستان، ماچەکەم سڵاوەکانتان بە 5-0 بۆ نێرمەوە. 5000 جار ئەڵێم بەخێر بێن سەر سەروسەر چاو. ئومێدەوارم بە دوور من لە وشە و لە قسەی نەشیاو. کاکە جاجۆ، خۆشەویستی ئەحترامان بۆ هەموو لایەک. بە ناوی برای بە ڕێز و خۆشەویستم کاک هێمنولانی وەکو قایدی گوزەرەکە، کاکە ڕێبین و لالۆ مەهدی. چاوی هەموو هاوڕێیان و ئازیزان و برادەران و خۆشەویستان و دۆستان، ماچ ئەکەین، خۆشەویستان ماچ ئەکەین. و ئەگەر کاک شیروان نەیبڕێ لایڤەکە و ئارە دەربەنی عەزت نەبێت لایڤەکەی بۆ بنێرە، ئەگەر لە لایڤەکەیان برادەرێک ئەگەر هی مامۆسایە بۆی بنێرە، کاک هێمن عەزت نەبێت، کاک هێمنی برای مامۆسا بتوانی لایڤەکەی بۆ بنێری، بەخوا ئەو تۆزێک تەمەڵە لەو شتانە. لێرە کاتی خۆیەتی بڵێم، هیوادارم هەمووتان بە دوور بن لە وشە و لە قسەی نەشیاو و کۆمێنت و تەلەفۆن لەم کاتەیە ڕابگرن. سپاسانەکەم و چاوتان ماچەکەم. چەند کاتێکی کەم و چەند پرسیارێکە ئەگەر بتوانم بیکەم و قسەی دڵی ئێوە بگوازمەوە زۆر خۆشحاڵە بم. خۆشەویستی و ڕێزم بۆتان و چاوی هەموو هاوڕێیان و ئازیزان ماچەکەم و ئیحتراممان بۆ مامۆسای مامۆسا شیروان عەبدوڵا. سعزت نبی مگر دوباره سلاوی شتر بنیدی تاو بخوا فیسبوک اکت کومنت را بگرن. سپاستانه کم نامی پیجکا کۆمنت تەلەفۆن، تکایە ڕای بگرن، تکایە تکایە. مامۆسا دووبارە سڵاوێک بنێرە، عەزیز نەبێت. کۆمنت ڕابگرن. چاوتان ماچەکەم. ناردوومە مامۆستا. میوان بەخێر بێ، قوربانی تۆ. چاو مازەکەم خۆشەویستی کاکە بێجیان. چاو مازەکەم قوربانێ بم، زۆرزی خۆشەویستی بۆ هەموو لایەک، بۆ تۆی ئازیز و خۆشەویست چاوی شیروان عەبدوڵا. احترام و ڕێز و خۆشەویستیمان بۆ هەموو لایەک مامۆسا. ئەمەوێ لێرە یەک تۆز دەرفەتم بە یەک کەلیمە قسە بکەم، بڵێم بە ناوی مامۆسای گەورەی خۆشەویست مامۆسا شیروان عەبدوڵا و برا بچووکتان عوبێدی حەمەچیلۆ و کاک هێمنولیانی و برادەران و دۆستان و بینەری لایڤ، پیرۆزبایەکی گەرم لە سەرداری مرۆڤایەتی ڕۆژی لەدایکبوونی پێغەمەری نازدار و ئازیزی خۆشەویست. سەرەتا پیرۆزبایی لە تەواوی مسلمانانی جیهانەکەین و بەتایبەت مسلمانانی کوردستان بێ جیاوازی. ئومێدەوارم ڕۆژی لەدایکبوونی سەرداری مرۆڤایەتی ئینشاءەڵا بێ بەمای خێر و بەرەکەت بۆ هەموو لایەک، و ئومێدەوارم هەمووتان لە خۆشی و خۆشبەختی و خۆشحاڵیا ببینم. ئەم شەویش لەگەڵ برای بە ڕێز و خۆشەویستی زیاد لە دڵا شیرینم مامۆسا شیروان عەبدوڵا. ئومێدەوارم تاوتوێکی هونەری بکەین و لە ڕووی ئەدەب و ئەخلاق و ڕێز و ئیحترام نەیبینە دەرەوە. چاوی هەموو هاوڕێیان و ئازیزان ماچەکەم و هیوادارم بە دوور بن لە وشە و لە قسە و لە کۆمێنتی نەشیاو. مامۆسا دووبارە و سێبارە سادەی گەورەی بەڕێزی بە ئەدەبی حورمەت و خۆشەویستی خۆت بنوان کە ئەم برا بچووکەت بەسەر کردەوە. فەرم و سڵاوی خۆت بنێرە بۆ ئازیزان و خۆشەویستان. فەرم قوربان. کاکە عوبێجان، سەرەتا ڕێز و خۆشەویستیم بۆ تۆی ئازیز و خۆشەویست، بۆ ئەو خەڵکە خۆشەویست و ئازیزانەی کە ئەمان بین و چە لێمانە و گوێیان لێمانە. من دەمێ بوو بەڵێنم بە جەنایە بێبوو، بەس تەرفەت نەبوو کە بێمە خزمەت هەواداران. ڕێز و خۆشەویستی شیروان عەبدوڵا قوبوڵ کەن. سپاسی تۆی ئازیزەکەم ئەم شەو، هەروەک جەنابت ئاماژەت پێکرد لە خزمەت خۆشەویستان و هەواداران و دۆستانی لایەنگرانی هونەری کوردیان. لەسەر ئەوە باسەکانمان و تۆرەکانمان لەسەر تایبەت هونەری میلی بێت بێلادان، و هەموو کەسێکیش ئازادە بۆ ڕەخنە و پێشنیارەکانیان
بفخرەوە ڕێز و خۆشەویستی شیروان عەبدوڵڵا بۆ هەموو لایەک. ماما سایجان دوباره و سباره بخیر بی زۆر عزیزان سپاس و خوش دەبێت. دستان که گیمن و لانی دوستان اگر صوت و صوره صاف هجماره یک من بابنیر رو بامنیش دست پیب کم و بتوانم تاو تیو که دست پیب کم و شتی چیواب کم که ایشالله لبرجوندی برادران و دوستان و ماما سای خوشویستی شابید تکای کومنت و تکای تلفون را بگرن عزیزان و خوشویستان جماره یک من بابنیر اگر صوت صافه ماما صاد خواب زين صوت الشباب وازري توا ماما صاد بخوا امنان امنان هن ناردوا امنان لما سنجروا نامو شد ناردوا اگر هر راي نقرن باشا كاق يمنو لاني عزيزنا ببزان صوت صافا زور صافا كاق جاجو يكسر وتي صافا ماما صا احترام الرزم بود خوش وستي مان نيا اخما باكته كوي بما املا ايوا بلا ام ليرا اذن بابا تشان برسياري كلي بكمو سرت اهمو برسياري تش عبيد احمد شيلو لا قال هنر مندان وتاوت يا كابو دس فيك قبل ما مصا هنر بتشي جاندويت والله من وكو بواركي خمك هنري من لي وكو شيروان شان اكسود بدوم تيا اونتاج دواني بلام زيان بخش بوبو من بلام سباس بخواي جورا هنر بوي جاندوم كبم بخوشويستي خلق خلقش به بخوشویستی من خلقش کی عزیز دخوم که کمو و بشت وانم خدمتی دورو پشت می پیب کم با گوری گیانوم فیری کردوم که دوستان و عزیزکانم باش بتاواتی بناسمو دوستان و خوشویستانی پی نازانوی بس چی لیه ورگرتوید ايوه وكو والله زور شد وكو مثلا كان بيدواني كلمني ورقتو وكو شيروان مثلا زور شد هبو بو امام ممنوع بوا زور شد بو امام نما تواني و بيكي نوكو هنرمند چاوي كي زور من لسر بوا بدر دمريكا مثلا امران تورا كومالاتي انا كبا بردوان ببشتي هنرمندان وان با او بنا بزور شد بس يوم كمان كابل بربا حقد يعني نمتواني و اوهي جو سنوما تو كنمتواني و با ازادي لقل كوراكي خوما لبازار صوري و نمتواني و كخيزانم لجاج نکابتو آنم آزادانه و کو خلق کمیش بازار رپ کم. هر سرکوتو بی. احترام دارم. دارید زور، دوباره زورش تو بله. ماما سا این معنی چند پرسیاری کلی بکن ببی دلیشان. اینترا گلی رو. بوی این یک بار گریم گورم. آزادی، آزادی. باش. شیر کردنی لایف اگه ساده و گوری خودتان انوینه چاوی همو هوریان و آزان و برادران ما چکم. من لدوی تو کلاویک اکم با مال و شیتیک اکم با هاو سرم. کردانوی زور هبو لناو خلقاو. اتواني بيناسي كم مقامات مبوبكيت؟ بيناسي ام مقامة لا شعري ونر هاوري عزيز وخوشيستم ايزر هنرمند اشي قوري كاق احمد محمد كخاوني تشندين كتابة كخاوني تشندين هنراو اوازا من لري كاق نريمان عمري قراني بيجو كاق نريمان عمر سالاني نو شش و نو بينش كابوين بهاوري ونرام لري او ورقرت من دوای تو کلاوی کم با مال کردم با مقامی زور با مقامات بکاری من آشون آلان بناو کان آلان بیات صبح حجاز یه گانا آوند من لو مقامم لوا بینی او که با همین بیلم سپاس بخوای گورا دستن اون مقامش حفلم بو خلا کردو لسالی نو پینجا بو زاوام کردو بلین لسالی نو ششا امرو کرکی داوی او مقامم دیا که یعنی گرانی هر ماوتو هر سر کوتوبی ماما سامن مادم باسی سالکانی نو تکه امیو بپرسم لیره هنر سرتای کاری هنری کی بو ماما است؟ ولی من سرتای کاری هنریم که که عبید لذور لذور شونیش چون پیک کردم تلویزیون کان آمازون پیک کردو من هر لمن علیم و خویای هنر موسیقی کردی بوم بدل دوی که مثلا بلین سالانه دل لی است که باکم گرانی بیش بو اورش کیم کرتو خام بلام هر لس سرتای من علیم ول تابخانه سرتای کان بگشتی دبونو فعالیت کان ما پیودیم و کات بچدار بوم من توانم بگم لسالی اشتاو هشتا مایک گرتو بده سمو لسالی اشتاو شش بلا مو کو زیاتر نا ساندن مگر تو ته قلبونم به هنرو هنرمندان ملی سالی نو پنج بو هر سر کوتو بی ان شاء الله کاک شیروان هنری ملی چی و کوم مصایک ام بی ناس یک من چی کاک او بیا جان هنری ملی هج ولاتو کلتورو تقاليد شي خو هي ایمه جو کو کورت مثلا هنری ملی لای ام او ام روا کی گنی نو سرشاوی دروزبون سر هلداری هنری ملی کوردی درین نو مثلا بو روجلاتی کوردستان که مثلا هنری ملی پیناسی او ولاتی مثلا چون هم ولاتی کما زانی تا
تایبەتە بە ئاڵایشی خۆی. عێراق خاوەنی ئاڵایشی خۆیەتی، سووریا خاوەنی ئاڵایشی خۆیەتی، ئێران خاوەنی ئاڵایشی خۆیەتی، خاوەنی هونەری خۆشیەتی. لە هەمان کاتیشا هونەری میلی ئەتوانم بڵێم ئەگەڕێتەوە بۆ ڕێچکە و بنەچە و سەردەمی کولتور و تەقالیدی وڵاتە. حەز وڵاتەوە بە هونەری خۆی، بە میلی خۆی. ئەڵەن ئەم تەمەنە هونەری کردووە، بەڵام زەرەرێ بۆ خۆت ئیسپادەت بۆ خەڵک. ئەمە زۆر باوە، ئەمە یەک. دوویش ئەڵێن سادەی شیروان عەبدوڵا زۆرترین دەگەی لیاوە. ئەتوانی پێناسەم دوو شتم بۆ بکەی گەورم مامۆستاقیبی هەر یەکشتە بۆ من کاکبێت ئەکرد بۆ یەکردم بە یەک. من حەزم کردووە وەکو شیروان باسی خۆم ناکەم، حەشەو حەز ناکەم بڵێم وەکو ڕیکلام کە جەنابێت یا من یا ئەو بینەرە خۆشەویست و ئازیزانەی کە مثلاً خەڵشێگەی ئەم بینێت لەوانەیە مەمثلەن حەزی لە شیروانیش نەبێت، مەمثلەن لەوانەیە دانیشتێ بە دیارمانەوەس ڕێز و خۆشەویستم بۆ هەموو لایشان خەڵشێگەی لەوانەیە حەزی لە ژەنابێت نەبێت. بەڵام ئێمە باسێک لە ڕاستیەکانەکەی نەمشەو بەڵا قوربان باسەکەشمان باسی هونەرە و تۆ ئازادیشی بۆ پرسیارەکانت، منیش بۆ وەڵامدانەوە قوربان لە خزمەتە شیروان عەبدوڵا بۆ هەموو شتێک وا بۆ من باسی سادەی خۆم ناکەم، وا پەروەردە بووم بە فەقیریاتم و تا ئەم حەدەش شانازی پێوەکەم. ئەمە یەک. ئەمە قسەی ئێستەم نییە، قسەی تامردن بە و ئیسفادەم بۆ خەڵک هەبووە. مەمثلەن سپاس بۆ خوای گەورە، خوا بۆ شتۆ ئێشتومێتیەوە لە زۆر شت کە لای یاوم من ئەو گۆرانی بێژانەی کە چوومەتە لایەنەوە کەلام و دانیشتوون بۆم بە خێروبەرەکەت بۆیان بە قەناعەتەوە پێ دەڵێم ناو ناهێنم. خەڵکێک هەیە خۆی زانێت و چاشیش وەرانی بەشی ژە لە تەنیشت مۆ دانیشتوی ماشەڵا مامۆسایی کە پیاە تەنیشت وە دانیشت ێژنوێ لەرزی هەموو کاکە خۆمەنی زڕاییل نیم براکەم دانیشتوم گۆرانیم لەگەڵا کردووە دانیشت نێ دوو دانیشتن فڕیوە تەواو. بۆ نمونە گۆرانی هەشت گۆرانی بێژێ کەم وتبێتەوە حەز ناکەم زۆر درێژە شتەکانم، بەڵام تۆ پرسیارەکەی من جوابم پێ. من هونەرمەندی گەورە و مامۆستای گەورەی کورد گۆرانیشی هونەرمەند خوادێ خۆشبوو کاک عەباسی کەمەندی لە کوردستانی ئێرانەوە من هێنام هەر باشی مەوە لەسەر کۆی لەیلان قورئانی بێ نەبی خەدامێنم کە لە تۆ زیاتر کەس نەلاوێنم. ڕێزم هەیە کەم کەس بێ لە مامۆستا عەباسی کەمەندیە گرت. منەو گۆرانیم موت ئاشنایەتی زیاتر بە مامۆستا عەباسی هونەرمەندی گەورە مەمثلەن بڵێ پەیا بووە لە کوردستانە کە خەڵکی لەسەر ژووتیت یەو گۆرانیە و جۆی لێگرێ گۆرانی هونەرمەندی گەورە مەمثلەن گۆرانی هونەرمەندی گەورە زەکەریا موتۆ من نەمزانی ڕۆژێدادێ لە ساڵی بیدایەت وتوومە لە پرۆفیا بوو ئەو منە و سریتا بە دڵنیایەوە ئێڵێم کاک نزار سەلامی ئەو سریتەم لە دەستی ئەو وەرگرتەوە گۆرانیە وتووە من لە ساڵی 1970 گۆرانی هەشت کەسێکم وتووە ناسراوە مەعروف بووە. بۆ نمون هەشت کەسێک لەگەڵم دانیشتو بێت ناسراوە مەعروف بووە. سوپاس بە خوای گەورە مە خۆشەویستی وە کە مەمثلەن بەهۆی منەوە من لەگەڵ گۆرانی بێژە دانیشتووم وتوومە من نایەڵم تۆ لەگەڵ ما کەریمەیە بڵێ باهینەکەی تۆ نێکز نەکرێت خەڵک بڵێ وی تۆ ناخۆشە خۆم دۆم دروست کردووە. یا مەمثلەن بۆ نمونە ئەیسەلمێنم بە بەڵگەوە چوونم بۆ لای حکوڕەداوێ خەڵک گاڵتەی پێکرد خەڵک بەردی تێگرت، بەڵام شیروان عەبدوڵا بوو بۆی کە خەڵک بیبا خزمەتی کا خەڵک بیبا بۆ گەعدە و بۆ بۆنەکان قەینان ڕاستە جەوێشی خۆش و پێکەنین و قسەی خۆش، بەڵام خەڵک بیبا خزمەتی بکا خەڵک ئێستا بەردی تێنەگێ خەڵک گاڵتەی پێنەکا ئەمانە دروست بوو. یعنی ئەمانە خێر بە سپاس بە خوای گەورە هەڵبەت خێریشی تیابوو بۆ خۆم وەلای خوای گەورەیەوە هیچ هەر چاوەکانە ماچەکەم و ئەحترام و ڕێز و خۆشویستیم بۆت هەیە. لێرە پرسم چەند بەرنامەی تەلەڤیزۆنیت هەیە و جوابی ئەوم بەرەوە چونکە لە شتێکی تریان تۆزێک پڕی ئەمەوێ لەوی تریان بوو دوێنم چەند بەرنامەی تەلەڤیزۆنی دێ؟ هەڵایی کاک من لە سەرەتای ئێمە کاتی 1960 تەلەڤیزۆنی جەماوەر گۆرانی لێمە وەرەگرت وەکو ئەم تۆڕە کۆمەڵاتی ئێستە نەبوو تەلەڤیزۆنی جەماوەر پێمانوو تەلەڤیزۆنی حیسک ماڵیان ناوابێ هاوکاری هونەرمەندان بوون با پیاو نابێ بێسفەت بێ ئەوی ژێمە لە ڕعایەت گۆرانەکەمان تەسلیمە کرد لە سەرچنا تەلەڤیزۆنەکان وەری ناگرت ینی شتوە کاتەوا بوو خواخوامان بوو گۆرانەکەمان لە کەناڵەکان تەلەڤیزۆنی گەلی کوردستانە بوو دوای ئەوەی تر بردە وردە تەلەڤیزۆنی کورسات ئەوەی ئیهتمام نەدرێت و هەتا ساڵی 2013 بە هونەرمەندی ملیان و ڕێزم هەیە ئێمە بێ سەریە قسە بکەین و ڕاستی قسە بکەین هەتا 2013 ولو ئێستاش خەڵکان نەگەی ڕێزمێ گاڵتەی بە هونەری ملیەت بە زۆر بەرزیشی نەکەن بڵێن وایە هەتا 2013 خەڵک بە هونەرمەندی ملی و لۆتی مامە ساتۆ زۆرترین بەرنامەی تەلەڤیزۆنی زۆرترین بەرنامەی تەلەڤیزۆنی هەیە. من ئەو ئەزانم کە لە
زۆربەی بەرنامە تەلەڤیزۆنەکان چی تەلەڤیزۆنانی شارە جوانەکەی هەولێر بێ و چی سلێمانی بێ و زۆرترین هیچ فەرقی بەشداربوو. نەبوو بۆ من، من هەموویان نه رازیم. من ئەمە ناڵێم، من ئەڵەم زۆرترین بەشداربووی تەلەڤیزۆنی لە هەر شوێنێک بۆ بەشداریت کردو و زۆرترین بەرنامەی تەلەڤیزۆنی دێ، بەڵام من ئەمەی لێرە بپرسم بله ئەوەی لە پێشکەشکارەکان پڕی چییە؟ ئەتەوێ قسەی دڵە بۆ والله پێشکەشکارەکان پێشکەشکارەکان بگەین. من ڕێز و خۆشەویستیم بۆ هەموویان. بەڕاستی من بەس مۆقفێکم بینی بەڕاستی مثلا منی هەژار ئەوەی مۆقفێک ئەلجەزایر بەڕاستی ڕێزم هەیە. ئێستا من مەتحی فلان کەس ناکەم، بڵێم ئەم ئەخوێنێتەوە ئەم ناخوێنێتەوە، هەر کەس ئەو ئیشی خۆی کاک ئەوێ جیان. ئێستا من ناتوانم ئیشێکی زەلامێکی تر ئەگەر ئیشەکەی ئیشی خۆیەتی خاوەنێتی من ناتوانم ئەو ئیشەی ئەو بکەم. بەڵام تۆ کە ئەو مهنەیەت هەڵبژاردووە ئەبێت و بوارەشە پەری بێبێت بە خوێندنەکەت، بە نووسینت. مثلا ئەوەی کاک زاهیرم بینی بەڕاستی پێم ناخۆش بوو، چونکە ئێمە وەکو هونەرمەندی میلی من بە تەحەداوە ئیڵێم، من بە تەحەداوە ئیڵێم هونەرمەندانی میلی زۆر تاوانبارن، یەکەمیان من. ئێمە پێشکەشکارەکانمان دروست کرد، ئێمە پێشکەشکارەکانمان دروست کرد. ئەچوین بۆ هەولێر، ئەچوین بۆ بەرنامەکانی تەلەڤیزۆنی لای خۆمان لە سلێمانی، هەموو کەناڵەکان بەگشتی، کەس نەیزانی چێن و چێ نین. بەڵام بە گۆرانی بێژەکان ئەڵێن فلان گۆرانی مەمەسەڵ ئەڵێن لە خۆبەزێ منەوە ناکەم. لەوانەیە یەک دوو جاری بەسەرما تبێتن ناچار بوو. ئێمە پێشکەشکارەکانمان پێگەیانوە، ئێمە بەرنامەکەیمان بە خەڵک ناسانوە. هونەرمەندی میلی شیروان بووە، ئاوادبووکانی بووە، کاروان خەباتی بووە، گۆرانی ئینزیباد بووە، کاروان شارەوانی بووە، مادی ڕەزا بووە، جێگری میدیا حسێن بووە. ئەمانە ئەگەر هەوادارێک لە خۆیان کۆنەکەنەوە، خەڵکیش دانانیشێ بە دیار بەرنامەکەی ئەوانەوە، خەڵک دانیشێ و کاتی بەرنامەکە و نەرمەندی میلیەکان. با ئەوەش کە بڵێم کە لێی دڵگران بووم بەشدی و بەرنامەی کاکزاری کۆ، من نامێ بیری خەڵکی خەمەوە. کاکزاییر خەڵکی شاری سلێمانیە، من شارچێتی ناکەم، منیش مناڵی شاری سلێمانی، مناڵی کانزکارم. کاکزاییر زۆر هونەرمەندێکی تێگەیشتوو، زۆر هونەرمەندێکی وریا، خاوەن شخصیەتێک، خاوەن دەنجێکی خۆش، خاوەن دەنجێکی ڕەسەنایەتی. شتی زۆر پێ هەیە. من خەڵکێکی وەکو من و کاک عومەرە پشکۆ لە سلێمانی کە یەکتریە بینین بانگ یەکەین، ئەڵێن مامۆسا زاهیر، من وەکو مامی گەورەم تەعاملی لەگەڵ ئەکەم، ئەڵێن مامۆسا هیچی تازە شتێکە بینی شتێکە بینی. شتی زۆر پێ هەیە جواب بباتەوە لەوێ، سڕی شت کات، بەنجی شت کات. بەڵام ئوسلوب و ئەدەبەکەی لێیا بوو کە زۆر بە ئیحتیادی. بەڵام من ئەوە ئەگەڕێنمەوە بۆ خودی خۆی زۆر زۆر مثلا هەموو کاتێکیش ڕێزمێ عەقڵ میوانی ئینسان نییە. ئێمە باسەکە هەمووی تا نقطەی بەڵام ئاخر ئێمە من ئەوەڵێم هونەرمەندی میلی ئەو گۆرانی بێژانە من یەکێکم مثلا لە ئاواتەوە پیایان بدە جێگرەوە لە فەرمان بێلانەوە، لە هیواوە، لە ڕزگار محەممەدەوە، لە کاروان شارەوانیەوە، لە مەهدی ڕەزاوە، لە زانە عومەری هەولێر، لە سەرباسن جاری. ئەمانە کە نەچن بۆ کەناڵەکان ئەم بەرنامانەش نابن. ئێمە بەرنامەکان دروست دەکەین بەبێ مقابل ئەچین، ڕاستە خۆمان، ئێمە خۆمان غەڵەتین. ئێمە دانیشتنە شەوانێکمان 20 وەرەقە وەرەگرین، 15 وەرەقە وەرەگرین، 7 وەرەگرین، 8 وەرەگرین. ئەڵێن با بەرنامەیەکی شتیان بۆ جمهوورەکەمان. لە چی بەرنامەیەکی تەلەڤیزۆنی پەشیمانی؟ وەڵای من لە هیچی پەشیمان نیم، چکۆی بتوانم ئازادانە جا بمەوەتەوە. کرێی دانیشتنەکانی لە کوردستان چۆن بوو؟ وەڵای کاک من ئەم دەدی خۆ وازگە ئەم دڵسافیم ئەم شتێکە لێرە چی پێڵێم ئەم دڵم، ئەم دڵم وەڵای نامەم بۆ یەت مامۆسا نایەڵن واز بێنە بەشدا خەڵاتی کاکە دە برادەران نامە مەنێرن فەرموو مامۆسا سافەم کوستومی من ئەمڕۆ پێ دەڵێم ئەم ڕۆ قعدەیەکی بۆکەم بەیانی ڕقم تەلەفۆنی لە لامە و برای باوکمیت معاملەی چی شتی چی جیازەکان پێشەرەوە بڕۆ من وانیم. بەڵام برای بەڕێز و خۆشەویستم کاک سەرکۆ تەحسین وتی لە زۆربەی کوردانی تاراوگە و بەتایبەت ئەڵمانیا بەرکەوتنی هەیە، کرێی دانیشتنەکانی ئەڵمانیا چۆن چۆنی نیە و خەڵک چۆن چۆنی مامەسا بگرێت و ئێمەش بۆ دوای سەری ساڵ بەتەمای بیکەین ئەگەر خوا ڕێکێکە برا بچووک زاتۆ خەڵک بە تەلەفۆن دڵی من ڕاگرێ و دڵم نایە دڵی بشکێنم. تۆ بە سەوت و سوورە لەگەڵ بای بڕم بەم ڕۆژگارە بتوانم دڵ بشکێنمەوە نابێت ئەوە قسەی لەسەر من حساب ماکە بۆ خەڵک کرێی دانیشتنەکانی چۆن چۆنی نیە ئەگەر تۆ شەرحێکی بکەی بۆی برادەری زۆر زۆر هەیە لە ئەوروپا بە کاکتشان و تۆ کە بیانە لەگەڵ تۆ دانیشتن بۆ ئیشانە لە خوا بەزیاب سپاس بۆ خوای گەورە کوڕەکەم گەوری ئەشکور کوماژەرێکی خۆم لێرە شتەکانم ماوەتە دەست دیاکۆس. بەڵام ئەوەشی تیا مەسەلەن قسەی باوشی ڕەت نەکاتەوە. بەڵام وەکو سیعری تەحدید لەوانەیە خۆش بزانیت نەتوانم تەحدیدی کەم. باش تۆ زۆر گلەیت لە
پێشکەش کار کرد و دا بەزید بە سەریانە وتە ئەوان نەبن ئێمە هیچ نین و یعنی بەڕاستی ئەمە حقیقەتە بەڵام من لێرە من لەسەر ئەوستا نالم پێشکەش نە نە کاکە ئەچم بۆ پرسیارە ئەڵێ من ئێمە بەڕاستی بەڕاستی ئێمە کە ئەوان بەڕاستی جووریان نان پێشکەشکارمان زۆر زۆرە پێشکەشکارمان هەیە شەو ڕۆژە خوێنێتەوە ئێستا گر ناوبەرم ئێستا ببهیم لەسەر بیڵم حەز ناکەم بیڵم من بگەمە پرسیارەکە بیڵم من بگەمە پرسیارەکە ئازای پرسیارەکە چۆن ڕوات بەوە ئەڕوات من ئەڵێم بۆ بەڕێزی شت بەرنامەی ڕەشماڵت کرد برنامه رشمالم کرد من بریزه و نرمنده کانب بان کردو برنامه رشمالم کردو و هنری ملی ناسان و زیاتر به خلق برنامه رشمال با تنیاک با شیروان عبدالله نبوا برنامه رشمال توانی شیروان عبدالله و او گورانی بیشانو مثلا نوانی که بان کراو بانگیش کراون اما کاروان شهروانی اما آواد بوکانی بوا اما کاروان خباتی بوا شیروان عبدالله گنجه چی 30 سال جوریه گرد 35 سال 40 سال بەڵام من سپاس بۆ خوای گەورە لە دووە کوزاخۆ و بینەری بەرنامەکەمان هەبووە کابرا وتی وەڵا ئیکا کە حەزم لەم زەرامە نەبووە یا لە هەولێرا وتی حەزم لەم کوڕە نەبووە بەڕاستی بەس بەخوا لەم بەرنامەیە حەزم نیەتی تەمەنی 70 ساڵ ئەوە گەورەیە بۆ من ڕاستە بەڵام من بەرنامەی من ڕاستەوخۆ نەبووە کە من بتوانم من گۆرانی بێشم بان کردووە سوور ئەزانم گۆرانەکەی خۆمە ئاوازی خۆمە وتم ئەوە پێڵم لە پێش بەرنامەکە پێی وتم لایڤ نەبوو وتمە پێت ئەڵێم ئەزانم بە جۆرانی چی دەکەی وتی بەخوا ناوە ناڵێم گۆرانەکەشی خۆمە بەڵام لە تەلەڤیزۆنەکان نایشکێنم بانگی کەم ڕووبەڕوو لەدینی بم احترامان مامەسا ئەتوانم لێرە یەک پرسیارە لەسەر کە گۆرانی ئینزیباد دێ بکەم کە هۆکاری بوون بە ئەندام پەرلەمانی کۆمنتێک ئەی لەسەری یان هۆکاری خۆ کاندیدکردنی کۆمنتێک ئەدەی لەسەری یان هیچ بەڵام من ڕێز و خۆشەویستی بۆ کاکە گۆران هاوڕێی منە خۆشەویستی منە تەمەن ئەمڕۆ هونەری میلیەکە لە پلۆپایشی پاشان نەبووایە ناگەیبەوە احترام و ڕێزمان بە هیوای سەرکەوتن بە هیوای سەرکەوتن من بەدەر لە گۆرانی ئێمە بەدەم ئیش و کێشە و مەساشیلی یەکتریەوە بووین خەڵکان ئەگەی لە پشتی کامێرە و لە پشتی کۆمپیوتەر و قسە ئەکە قشتە نەسێت هیچ نییەوە سلاوی لای هەموو دەرمەندەکانەوە نییە ئەوە شتە ڕێزی کاکە دابان و کاکە برزۆ و کاکە سەرکۆ و کاکە ڕازی خالیدی و کاکە ڕێبازی حەسەن سماقە و هێمن ولیانی و برادران و دۆستان ماشەڵا بم بە حاریف حەفلە لەوە زیاتر ناوم بۆ نایە بەدەم چاوی هەموو ئەوڕێیان و برادران ماچەکەم و سڵاو و ڕێزی بینەری لایڤەکە لە جەنابت و تەواوی هونەرمەندانش لە ناو لایڤەکەیان بە گەورە و بچووکەوە هەمووشیان سڵاو و چەپکە گوڵیان بۆ ناردووی بەڵام لێرە ئەمەوێ بپرسم مەسافەی کشتێمێ بۆ جوابدانەوەی ئەم پرسیارە لە چی کارێکت پەشیمانیت و لە چی دانیشتنێک پەشیمانیت الترح نائبك مسافة تعمل لبريك شتيت يا لو باسا والله كاد عبيد من لقل زور قراني بيش عداني شتوم هاتو توش من زور كردوا من لها ولير لزاخو لدوك سباز بخواي قورا بتايبر لقل هنر بنداني هولير زور تيكالم برادر اقميش كي تقيوة علي باهم بيزارم خيانا و باهم من جابي مولي جانتي تو هش تيكم من لقل كاك فاكتر هريريانا و چاو مانا لەگەڵ هیچ کەسێک ئاشتم نییە من لەگەڵ هەموویان تێکەڵم لە هەولێر لە سلێمانی بەڵام من یەک دوو دانیشتم کردو خەڵک مێناوە پێی بگەێنم خەڵک مێناوە بڕوان پێت کە ئێستا گەورەترین جمهوری هەیە خەڵک خۆی لەسەریا بکوشت خەڵک کۆمێنت تەکا لەسەری کە گۆرانی لەگەڵ من ناڵێ لەوانەی ئیهانەی منی پێ بکە بە ئاوازی من بە گۆرانی من ئەوە گەورەیە بۆ من خەڵک خۆی ئەزانێ شتە و حەقە لای خەڵکە بەڵام وەکو شیروان لەگەڵ زۆری دانیشتم لەگەڵ زۆرێکی شادانیشتم ڕاستە مستەفید بووم مەبلەخی پارەشم وەرگرتووە کە دانیشتم لەگەڵ یا بەڵام خەڵکی گشە بوو هەر بانک گێشم کردو شتم بۆ نووسیە و من هەموو گۆرانی بێش حەزەکە بەرامبەرەکەی بکەوێت شت نەزانێت من خۆم گۆرانیەکانت بۆ نووسێتەوە یەکە یەکە ئەنجاوتومە ئاوا بیڵێ ئاوا بیڵێ تەمان ئاوێتە بە سافیە چێتە بەردەستی خەڵک خەڵک گێبینە لە وڵا ماشەڵا ئەو گۆرانی خۆشە یا گۆرانی چاگوت یا ئەو گۆرانی خۆش وتووە یا گۆرانی هی ئەوە بەڵام لە هیچی پەشیمان نیم لێ گۆرانی بێژ نەبێ ئەویش وەلەو بەرنامەکەمان ئەوەنێ بەس من حەزم یەک تەبیعەتمێ قەت بمبورە ئەو قسەیەکەم ئەو خۆشەویستانەشی کە ئەمبینن ئەبێ بمبورم ئەبێ بمبورن کە ئەو قسەیەکەم من درۆزن نیم من چیم هەبێ ڕاستی ئێڵێم و ناشدڵە بکە قسەی دڵە بکە من ناشترسم لێ دوو گەعتم پەشیمان ئەمەیش یەکەم کە بە زەبری ئەوەی کە ڕێزمێ و ژێ قسەێنیە کە بە تەلاقم و تەلاقم کۆت بێسێ بەسێ و خۆمە کوژم و بە گۆڕی شەهیدان و بە شەرەف و ناو سمدانانیشی لەگەڵیا بڕۆیتەوە بە نو ئوسلوبێکی زۆر ناسرین دانیشتن بوو نەهەر ئوسلوبی فەنان و یعنی یەکەم دانیشتن بە ڕووگیری بوو بە تەلاقم و بە سێ بەسێ و بەمە بۆ دانیشتم دووهەمیش برادەرێکم لە بەریتانیا ناوی نایەنم
لەگەڵ هاوڕی خۆشەویستم تازەوتم هاوڕی خۆشەویستم ڕزگار تەکلیفێکی زۆرم لە کرا ڕزگار پاپای بێت و تۆ قسەی من ناشکێنی توی بەشیرۆان بڵێن و چی قسەی من ناشکێنە قسەیدانیشتلەودانیشتە پەشیمانم باش ئەو دوو دانیشتە من ناوی هونەرمەندەکایەنم ئەگەر ئەو بتۆ بە ئیشارە دوایەک بکە نا من حەز ناکەم نەناوێنشکە من کە ناوم ێنایی من ناوێنم تۆ نا ئەگەر من نای ناێنم باش تۆ ئازادی من من حەزەکەم ناوێنم بەڵام باشە باشە خاوەنی چەند فیلمی خاوەنی چەند گۆرانی و ئاوازی ئەگەر هەردووچیان بەیەکۆ تێکەڵیگە من بە حکمی هەوادارەکانی ئەو کاتەی 2000م فیلمێکم کرد لە ژێر ناونیشانی گەشتی بۆ خۆشەویستی فیلمی گەڕانەوە بە هاوکاری برای بەڕزی خۆشەویستم کاوە جوتیار و کاک مەریوان ئیبراهیم دوو فیلم کە سومبند بۆم تیایە هەوادارێکی باشی هەبوو وڵای گۆرانیش ڕێزم هەیە کاک ئەوبێت من باسی خۆم ناکەم ئەتوانم بڵێم خاوەنی زۆرترین گۆرانی خۆم یعنی بیرم گۆرانی بۆ لێن یادم بڵێن بۆ فڵان گۆرانی ناڵێیتەوە ئەڵێم من وتوومە برادەرەکانم پێم بڵێن نابەسنە شاعیرەکانم پێم بڵێن مامەسا لەقەبی تەپڵاسەکەی کوردستان چێلەی نای وەڵای تر دەچێڵە ئیمپراتۆری چێلە تاپڵسەکە دەچێلە مامۆستانیە یەکێلە مامۆستا ئەمە هەر یەکە و بەزەوە مەسەلا دابرا ئەو ڕقب ئەو هەر یەکە و ئازادێت مەسەلا خۆشەویستی گەورەیە بۆ من ئەشتوانم بڵێم وشەی مامۆستا یەکەم کەس بەسەر شیروان عەبدوڵای دابرا و ئەوەی کە ئەمڕۆ دوو ڕۆژە گۆرانی لە پێڵێن مامۆستا مامۆستا وشەیەکی زۆر گەورە پیرۆزە و گەورەیە بۆ من و گەورەیشە بۆ ئەوەی کە ئەمڕۆ دەزیاتە کاری هونەری پێڵێن مامۆستا وشەیەکی زۆر پیرۆز و گەورەی لای من مامۆستا فێرکاری هەمومانە یعنی کەواتە گەورەی و شانازیە بۆ من نازانم چێ بووە خودی ئەو کەسانە نازان بەس وشەی مامۆستا ئەزانم یەکەم دانیشتنم لەگەڵ نەریمان مەحموود لە ستودیۆکەی فەرمان عوسمانە دانیشتین بۆ مامۆستا شیروانە یەکەم مامۆستا بوو لە کوردستانە کە دابڕا بەسەر منایتە بەسەر هونەرمەندانە دابڕا بەس ئالێرە بێتەڵەم سافەی شەریفی تا ئێستاش تەسبیحەکەت یەڵگرتووە چۆن سافەی شەریفی تا ئێستاش تەسبیحەکەت یەڵگرتووە داخۆ خۆشەویستە بۆیە ئێمە قساکەین ئێمە پێ دەڵێن ئێمە هونەرمەندان مەسەلەن خەڵکانێگەی ڕێزمێ لە پشتەوە شتە نووسێت مەسەلەن بێئاگایە ئەم شتە ئەم تۆڕە کۆمەڵاتیانە ڕێزمێ خەڵکیێگەی ئەمڕۆ خەڵک ئازادە کاک حەزی لێم نییە حەزی لە دەنگم نییە بەست خوا جونم پێمەیە مامەسا ئەمەوێ لێرا بپرسم مەساپێکشەی ناشییانوسی بابا ئەوە نەخۆشی ئەوە نەخۆشی نەخۆشی ئەوە کاک داناوەی سی تەواوی هونەرمەندان لە لایڤەکە سڵاویان بۆت هەیە من لێرە پرسم مامەسا ئەوە تەسبیحەکە و نافۆتێ بەڵام ئەوە قسەکەش ئەگات سەلامم ڕۆژانە خزمەتێکم باسافە سەلامم لە زارا عومەر و ژیار و کاکە سەرباز و سەدۆ بکات چاوی ماژەکەم بیبڕەوە چی دێ بۆ عاسفەکان بیبرمەوە تاوم ئەمە بەس مەوێ نییە لێی بە چی لە دڵ تایاڵی ڕژا من بەشدار قەڵاتی نامە مەنێرە فەرموو من کاک عوبێدی برا بچووکە فەرموو کاک عوبێد جان من تەمەنێکە گۆرانی ئەڵێم ئەمڕۆ چەند ساڵم نی ئەوەنە و ساڵێکە گۆرانی ئەڵێم بەڵام من ئاسکم دروست کردووە من ئەمڕۆ ئەو شیروانە نیم خەڵی جۆرە مۆسیقاکە مەگرێ بەعزێ گۆرانی بێژەیە ڕێزمێ خۆیان باش زانن خەڵکیش باز زانێ ئەبێ هەتا ماوە دووعا بۆ ئاسفەکان بکەن ئەو ئاسفانەش شیروان عەبدوڵڵاوە دەکرد چ دەکەی قوربانە بم و لە چێت و چ دەکەی بابە و ئەمە ئەوە وان بۆ مەریوانی برام بکردایە ئێستا مەریوان لە قیمەیە بوو ئەمە ئەو ئاسم زۆر پێگان و ئاسم پێگان و ئەمڕۆ کە ئاڵێ بە پێنج جۆرە قەڵ بە چاوەرەقەڵ بە 25000 لە دوکانەکە بە 20000 دانیشگاهەیە کرد ناوەکە بڵێە ناو من ناوی کەس ناڵێم کەس خوان باش زانێ ئەزانم ئەزانی مۆسیقاکە ئەزباتی داتە کۆ بازاری مۆسیقایە و کاروان خەباتی کاروان شارەوانی جەلال گۆڵەیی مەریوانی برام گۆران ئەم پێیوتم باشە ئەوە هیچ دەزانێ باشە ئەم سوپێی بڵم بە کەڵگیەت کە چی ئەم شەڵە پێنج جۆرەقە بەڵام مهم وە تۆ بتوانی ئەو پارەیە من ڕێزمێ ئەو پارەیە کە وەرم گرتووە خێرەشی لێ بکەم چوار کەس مەبێت خوای زانێ مەچی ماکردیان ئەمان کردبێ
چوار کەس بەسەر کەمەوە تێگەی من ئاسفم دروست کردووە، ئازف منی دروست نەکردووە. چەنەها کەسم هێنا ئێستام ڕەسپاد بۆ خوای گۆرە بینی بەچی لەسێ سایزەر یەکری ئەڵێن یارە سلێمانی ئەڵێن زۆر گۆرانی بێش پێیا بوو با فێر بقەیناکە بە ساقم زۆریان گاڵتە پێکردین، تەلەڤیزۆنەکان زۆر گۆرانیان وەرناگرتین، وەزارەتی ڕۆشنبیری 50 فۆرمە پێکردەمون بۆ عەرزە. یەکەم هونەرمەندی میلیم کە ئەندامی ئێستا لە ئەڵمانیا لە وڵاتی ئەڵمانیا تەسلیمم کردووە، یەکەم هونەرمەندی میلیم تەحەداکەم یەک هونەرمەندی میلی پێی بێ شیروان عەبدوڵا ئەندامی کارای سەندیکای هونەرمەندانی کوردستان بە کوردی بە ئینگلیزی پسپۆڕی مۆسیق ێ بۆ چی نەکە تۆ مەعاشێکم نەیدێ بای بای بەس پرسیارێک هاتووە من ئاسفم ئاسفەکە باوتۆ تاوکەم بمبورە کە تۆ ئاسفەکە تاوکە فەرموو فەرموو زۆریان باش بوون بووم باشەکانیش دیارن لای من بە پەنجەی دەستش بێرن کە شەو ڕۆژ تەلەفۆنمانێ و قسەکەی تێگەی بەڵێ ئەمە کاکە فەرمان ئەمە کاکە دیاری بووە ئەمە کاکە هاوژین بووە بەڵام من من گۆرانی بێژێک بووم حەزەکەم تەواو نەسوار لە جوابەکەم بکەی گۆرانی بێژێک بووم خەڵک تەلەفیزۆنی نەبوو هین خەڵک سیدی نەبوو خەڵک بەس کاسێت دەبوو کاسێت منە چوم لە تۆمارگاکە خۆم وەستامەی شریتێکی شیروان عەبدوڵام بەرێ خاوەن تۆمارگاکەی و خۆشێتی وەڵا کابراییەوە ئەو نییە ئەوینە ئەو دەنگەز لە ئەو نییە ئەم دەنگە بابە گاڵتەمان پێکەم دەنگەکەی ئەو وەناوەڵاوە خۆیەتی من بە دەنگ خۆم دروست کردووە تێگەی ئێمە تەلەفیزۆنی جەماوەر گۆرانەکەی کە باسم کرد ئاماسم بێکرد پێشتر ئێمە دوور بە دوور وەکو هونەرمەندی گەورە مەسەلەن چۆن لە هەولێرا فەراز زیرەک کلیپی نەبوو تەسویری نەبوو بە دەنگ و بە قورشی خەڵک ئەو گۆرانی بێشە چی بێ زەحمەت ئێمە ئازف دروستمان ناکە خەڵک دانیشێ گوێ لە مۆسیقاکەی بگرێ بڵێ وەڵام مۆسیقاکەی خۆشە من ئەمێ کاتێک کە گۆرانی ئەڵەم بڵێن ئەو دەنگە خۆشە ئێستا بۆ گلەی لە چی ئاسپێگەی ناو ئەڵێ یان نە خۆیان خەڵک باش دەزانێ خەڵکی سلێمانی ما پێ مناڵێکی 12 ساڵی تیارە بۆ دروستە باش ستایلی مەقامی کورت چییە کە تۆ خاوەنی زۆرترین مەقامی کورتی تو پێش جوابدانەی پرسیارەکە ستایلی مەقامی کورت من یەکەم گۆرانیم لە ساڵی 97 دوڵ و دەروون گۆڕاوە ئەی شۆخی پەیمان شکێن شۆخی پشت دەرەو بتوێن کوا وەفای خۆشەویستی کوا شەرت و وادوو بەڵێ ئەمە یەکەم گۆرانی بوو لای خۆمە گۆرانی عەرەبی بە دەنگی حاتم عێراقی مەوالی زۆر بانەڵێن مەوال مەقام هەستام گۆرانیم دروست کرد ئەتوانم بڵێم مقامی کوردی ڕاستە ئێمە باسەکەمان باس لە هونەری میلیە ساڵی 87 بۆ 88 کاک ڕەزا جولەکانی لەگەڵ کاک فەتا عیسا زەواری کاسێتیشان تۆمار کرد وازان نەمادی کاک ساڵ ڕیشە بوو وابزانم بینیمان چێ باشی و تو چێ باشی ئێمە شەرمان بوو لەسەری چێ دەنگی خۆش بوو چێ دەنگی زوڵاڵ بوو دیار بوو بینیمان هونەری میلی هەبووە کاکی دوای ئەوەش هەبووە دوای کاک ڕەزا جولەکانی بەڵام دوای کاک ڕەزا جولەکانی و دوای مەجموعەیەکی تر من کە کاتێ چوومەتە ماڵی خوالێ خۆش بوو کاک ئەحمەد شەمال کە دراوسێش بووین هونەری میلی هەبووە ئەو کاتەی تر زۆر هونەرمەندە بۆ ناو ناڵێم بە یەک گۆرانی بێش دوێنێ شەو زۆر تووڕەی کردم لە بەرنامەیەکی ئەڤین سنوژیانە بێنێ وتی فڵان کەس لاسایی ئەو کاتەوە لەگەڵ ئەو هاوکار بوو کە لەگەڵ ئەو هاوکار بوو 10 ساڵ لەگەڵ یابووی بۆ کەس نەناسی بۆ کە لەگەڵ شیروان عەبدوڵای گۆرانی وت هەموو دنیا بوو بە زموری باش کاک شیروان من لێرە ئەمەوێ بپرسم ئەو جوڵەی بە گۆرانی و ئەی کات و واکاوە مە لە ڕەزا جوڵەکانی یەکەم کەس نەیکرد یعنی با من ئاوە بەو شێوازە بێت من باسی جوڵەم نەکرد با باسی ئێستا یەمە سەر جوڵەکەش عەفوو باش فەرموو ستایلی هونەری میلی کوردی ئەمڕۆ کە ناویان ناوە ستایلێت ئەو هونەرمەندە زیرەکەکان ئەڵێن ڕێزمێ پرسیارکەن لە من زیرەکە ئەوانەی کە زۆر بەتوانان وەکو فەنی ڕێزمێ خەڵکێکی ئەڵێ جۆگرێ چوار ڕەسم دانێ کارلا دوێنە گۆرانی لە چوار ڕەسم دانێ ئەمە کامیان باشی وتۆ نا نایزانی بابە ژیان تۆ نایزانی کاکە هونەری میلی ئەمڕۆ کە نایانە هونەرێکی ڕاقی من خاوەنیم ئەم ستایلی ئەمڕۆ پرسیارکەن لە هونەرمەند ئاوەت بۆکانی پرسیارکەن من چوار ئەشخاصی زیرەکەڵێن پرسیارکەن لە ئاوەت بۆکانی زۆر زیرەکە لە هونەری کوردیە پرسیارکەن لە جێگری مدیحسین زۆر زیرەکە پرسیارکەن لە گۆرانی زیبات زۆر زیرەکە پرسیارکەن ئەمڕۆ لە فەرمان بێلانە زۆر زیرەکە تێگەی لەگەڵ ئۆژینیشە زیرەک نەمانە بۆ مقام وتنەکان شێوەی مقامەکە
مقامی کورد ئەمڕۆ کە پێڵێ سرەشی ڕاقی جاران بەند و هونەری میلی هەبوو بەڵام پیانە وتین لۆتی و چاوش ئەمڕۆ بە سرەشی ڕاقیانە مەسەرەن چۆن من ساڵی 90 هەستا مەمو شیلشیناغانە چاوی جوانانە ئەی کشانی گەڕاگە ئەوەندا مەکرمازن شینان ژیان مەڕۆم و ساقی واشەوات یانو بابام کوڕە بە سلوبێکی کچانە یڵێ ئەوە ئەمڕۆ کچانەیە کە خەڵی یڵێ هەستان بەچی دروستم کردەوە بە ئێستاش بە یادی جاران بە ئێستاش بە یادی جاران بە خڕنگەی بێری بێری بە ئەسەلام عەلەیکوم خۆزگە تۆمە دڵدارم بی ئەمانە بەمانە دروستم کردەوە تۆمانەی منە بۆ هۆپەریەکە ئەمانە مقامی کورتن تەحەدا کەم هیچ گۆرانی بێژێک لە کوردستانی عێراقا بەقەد من بە هەموو گۆرانی بێژەکان ڕێزم هەموو گۆرانی بێژەکان بەقەد شیروا عەبدوڵا گۆرانی کورتیان وتم و مقامی کورت من واز لە گۆرانیێنم جوڵەکەش کە باسی کرێمە مەوزوعمان جوڵە نەبوو ئەو جوڵەی کە تۆ ئێڵێ من ئاسفێ پێی وتم وتی تۆ ئەو جوڵانە بەکار بێنە و حارەکە بکە وتم کاکە ژیان خۆ من نەبریشی من نەدانسەکە من کابراکم گۆرانی بێژم وتم لە پێناوی پارەیات وتێ ڕەقزمە من کەی کاکە من گۆرانی ئەڵە من خۆم قورگم عەرزەکەم من ئەو جوڵەی کە تۆ ئێڵێت ئەم حارەکە و مەرەکەی وتم کاکە نەجاکشانم بوو وەڵامی کە تۆ ئێڵی ئەمە لە یەک کەس گێت لە ساحەبی ئەو شتەیە کە ئیکات ئێستا ئەمڕۆ تۆ سەریکە باش منش ما بس ماو برزاني جعفر برزاني جعفر كوريكا خلشي جولي يغريت امركا خلشي كماني جنوشي تبا جولي يغري اشتكاني خوشا من خمسك مناني كش متابع اشتكاني كم اشتكاني خوشا حركه اسلوبه كيفيت لخويا ده ما خوي خاونيتي خلص ولا ساي شكاتو تو من نص من اسامي محمد السفاي ما مصايش جورا دانش بدا فيك او اسلوب حركات انا اما او خاونيتي توبتي من كيف محمد السفاي ئاسفێک بە منێ و تۆ وابکە وەکو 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 وەبکە وتم نا ئەمە ئیشی من نییە ئەوە بەی چیکە بڵێ وەبکە ئاسفەکانیش تا ماڵێن ڕێزمەیە ئەمڕۆ شیروان عەبدوڵایە بەیانی فەرمان بێلانەیە بەیانی شێ بەلای فەرمان بێلانە گەورەترە بێت و بەیانی ئەوە وەڵا فەرمان بێلانە نەما تۆ زێدەنگی کس بوو چێ خوا بەرزانی جەعفەر جمهوری هێ بە ئار وەڵا ئەمە ئاوان ئاسفی ئەمڕۆ ئێستا بەڵام هەمووشی نا تێگی بەڵام هەر کەسە ئێستا من لاسایی هەشت کەسێ بکەمەوە خەڵک هەر ڕێ فڵان گۆرانی بێش منکێ هاوکارتە لە شعرەکان تو ناوی ئەو شاعیرانە بەرێکە هاوکاری بەڕێستیان کردووە لە گۆرانیەکانە من بەڕاستی نەبێ سفەتم نەواش پێکراوم کاک دلێر محەممەد کاک هەرێم یاسین ئەمانە لە شاعیرە کۆنەکانی میسفاتم زۆر لەوانە کردووە و ئێستاش پێش ڕەوشاشین بەڕاستی چاوی ماچەکەم فرمەت مێ بۆی کاک پێش ڕەوشاشین عەلی ئیدیا عەلی ئیدیا لە پشدەری خۆشەویستەوە لە شاری ڕانیە پشتی شیروان عەبدوڵایە هەموو کەلیمە و بەندەکانی ئێستام ئەوە لە کاک عەلی ئیدیا سوودمەندم ئێستا لە مقامە کوردیەکانم بڵێ لە مقامە کورتەکانی شم کاگەڤاڵ ئەنوەر چاوی ماچەکەم ڕێزمێوەی کاگەڤاڵ ئەنوەر کاگاکۆی کانەبی وە خۆشم من جاری لە سەربەندی گۆرانەکان خۆم دایاڕژم ئەوانەشی کە سوودمەند بووم لێی بەڕاستی ئەو خۆشەویستانە بووم لێرە ئاپرسم بەس ناومان بەرێ گلەیت لە چی هونەرمەندێک هەیە کە خەمساردە لەگەڵ شیروان عەبدوڵا لەگەڵ من ها من یەک تەبیعەتمێکە بێت بڕوان پێ بکە من حەز ناکەم دڵی کەس لەخۆم بێشێنم حەزیش ناکەم دڵی کەسیشم لەخۆم نێشانە کەسیش نازانم ئەی خەمساری تر کێشەی خۆیەتی بۆ نازانم چەند هونەرمەند گۆرانی تۆیان وتۆتەوە توانی ناوەکان بێنی وەڵای زۆریان لە گۆرانی من ناتوە بەڵام ئەوە جێی فەخرە بۆ من کە گۆرانی منیان وت بێتەوە جێی شانازیە بۆ من جێی گەورەییە بۆ من ئەوانەی کە بگرە باسیش مەکەن ئێستا ڕۆژانە مەسەلەن ئەبینم لە دانیشتنەکانە لە بۆنەکانە بتوانم لەڵێی بەرنامەکەی تۆش کە بەڕاستی ئەو هەلە نە ڕەخساوە کاک ئەوبێت کە من سپاسیا بکەم کاک شیروان بانەیی یعنی کاکە جێگر کاکە فەرمان بێلانە کاکە هیوا عێراقی کاکە ڕزگار محەممەد کاکە کاروان شارەوانی کاکە داناویسی کاکە دیار عەلی کاکە بەرزانی جەعفەر کاکە ژیا کاکە حەمە زیرەک کاکە سەرۆ بەڵام خۆشەویست و ئازیزم لەسەر و هەمووییەوە کاکە ئاوەتبۆکاری تەواو شیروانی خەزاڵەت کردووە من هەتا بتوانم یعنی ئێمە کە پێشتری ژێک تما بینیوە
دردی خويتي ايما رفيقي قرانيني منوان زور وحش سباسي منا اما بين رابط براستي بسم ياد مني كردني لا نكردو لبيري نكردو كاكا فرمان ياد بك عايز كردني فرمان شو زور ياد زور ياد كردني اواد بوكاني بو جو جري يان خوش ويستيا كاك استم من لزور دانشنا بي متاسف زلام هي لباخي دانشتو بي يوتوم بانيشي بيهون توم ايش ابو ممكن اي فلان قراني بيش بيان عمري بشي مان وتوما توبا من كرت بون من اش فان بيوري بمني وتوا كاك سيرا ناي فلان كاس بينا اما بو من كي تو تشاي باكم وتو شرف و ناموس مو غير مني خوشي و بان اسم دار و تشيشي توما من ناي بو كاك تو بو مني كي تو تشيشي اما انا بي كراو بلا من والله غوراني بيجا كم لا بسن نبي والله ناي ناي نايم رود يارا او بكاني رقينا شيوان عبد الله بو سيد مشاو كان وجه يارا من عبد بكاني اما بيكو دواي بيكو قسما كردو زور شت زور ما شت مر الناس باز بيجا له مدن هنرمند نما غوراني وگوران ما مر باز له هنرمند نما وگوران شیروان نلد بلا من هله جرمولم تو گورانی چی هنرمند یک دو تو من غوراني رز خوشي سيم بو كالدوري گرماني غوراني مو تو تو اواني شي كمن غوراني مو تو تو حسا كم زاني حقي خوين ما اوتي همو غوراني بيز كي شكاك بيت من باو كم بيس او انا غوراني بيز بو لاني خالص بزانن تمام زربون بو كما شي من شي بو تلفزيوني كركو كبا غوراني يوتو بلام بم جوري يستنا من اواني كه گوراني تو گوراني كه حسن است مو تو گوراني كه دوري گرماني مو تو زور له ولر من دان اواني شي كبير نه به نه زانم بلا حق چي خو ما وتي دوری تو لە کوردستان چی هونەرمەند یەک استفادەی لە جەماوەرەکەت کردووە؟ لجماوري من دوری تو لە کوردستان چی هونەرمەند یەک استفادەی لێ کردویت؟ والله یعنی هیچ کسی لی ناکه من جمهورکانی من خوم و زور دوست ببینم هاتون گرانی له کنسرتی شیه نازان مزور درجه باش تکلم جمهوری من تاها تاین جمهوری من ناگورن جمهوری من جوانم امرو گورانی نیلم چوار سالی که به گورانی یک همیانی نو بولم من جمهوری خوام ناسم زور مشکلش من بود زوریش شتم بسر هات و کچی لگلم بون بلا منیش لگل یانم جمهوری خوام خوام ناسم جمهوری من ناز به جمهوری کس ئەمە پرسیارێک تر بکەم لە جمهور بی بە مەدەرەوە مەسەلەی نوێژەکەت بوو بە چی مامەسە والله مصري نوش كم كاجي انت ما كافر نيمو ما كافريش ناتي من الدنيا نيجو كردو وازم لينا هي حفتي نوش كا حفتي بالرجوع بيو وانا وانا تايبل بيو بخومو كلمة برسيارك ليه كم برسياري اول جواب يكردم برسياري يشجاري من حزن وشي سريع برسياري اول يكردم برسياري وش مليب كردم لكم كحولة شوني يسا طبعا انا هلا قلت ازعلم تو لهم برسياري كرد ازعلم لو مستقر كيشتم دورم لو گەورەترین مژدە بۆ بەم یادی لە دایکبوونی پێغەمبەر سەڵا و عەلی وەسەلەم پێی بە خێر و بەرەکەت ئینشەڵا بۆ هەموو لایەک بۆ منیش بە هیچ شێوەیەک بە خاطری سیحەتی خۆم من دکتۆرەکەم بانی کردم وتی تۆ مەڵکی خۆت نی ڤیدیۆکە منی دی چاڤیلانی دی ئەویش بە چاڤیلان حەبەسچوو کە من سەلمانم بۆ خەڵک کە شیروان عەبدوڵڵا هەیە هونەری میللی هەیە دکتۆرەکەم وتی تۆ مەڵکی خۆت نی تۆ مەڵکی خەڵکی شیت لەبەرەوە دوورم لێش کورد لەبەر سیحەتی خۆم و هو دارا مو معلوم نالشم كلمات ابد طوال كلمة زلمي وراني ما شم بقول لك رسمية وكي شي خلق جنية كي شي خلق نية مشكلة خلق نية من ملاطة بويا جوانا بلا مو أأستا بلوس تكت داك أنا خود لملاطة أجيد بياني بيك شور توصولي رمون قراني كمود ببي جانو يكو داني شم كاكا مالي خوما إستي شارك لبرا كم واه كاميراكا دوستا ماماسا ماماسا لانه تلفوني بوات بيه احترام الرزم بو اجدان وبرادران وخوشوستان ببورن لايف كابو شو ازاروات تن پرسیارێك ما اگر بتوانم لی بکەم تر دوایش ملای کومنتی ئازان و خۆشویستان ببورن لەکەم و کورتی و بەرزی و نزمی ما کاک برزو احترام دێ ماما جاجو خەیات ماما ئارا کاکا دابان جان برا گەوری قەڵاتی جان ڕۆحی ڕێزمان بۆ هەموو برادەران و دۆست
تان ماچەکەم کاک ئیبراهیم جان ڕۆحەکەی خۆشەویستیم ئاری ڕانی چاوت ماچەکەم تا هەم هەم بەتمان بۆ گەنجانی هامبورگ و بۆ ماما ئاری و بۆ ڕێبین ولیانی و بۆ برادەران و دۆستان دووبارە بەخێر بێتەوە مامەسا زەلانێک باشی دەکەم بەس داوا لەو خۆشەویستانەکەم لەڕێی جەنابتەوە تەلەفۆن بۆ من نەکەم شکۆمە تەلەفۆنەکەی خۆم بەکارێنم ئەو عزیزیانی کە منە بینین ئێستا بزانم تەلەفۆنم بۆ بکەنێک دوانیشیان کاکە ڕێبازی دۆست و لە بەریتانیا سڵاوێکی تایبەتی بۆ ناردی ئەڵێ کۆمێنت خوێنەرە و هونەرمەندانی زۆربیان لە لایڤەکەیان کاک ڕێبێت سوالەکەم تاوا نەکرد بە قوربان چیا بوون بیرم چۆ بۆ تەلەفۆنە کحولەکە بەس پرسیارم بۆ داناوی لەسەری ئەگەر ئێستا نەدوێ سپاس دەکەم نامەوێت لەسەری بڕۆن زیا بەس ئەوە ئەڵێم خەڵکێکی زۆر ئیشی خۆرتری کردو و ئاماژەمان پێکردووە زۆر وە کێشەی خەڵکیش نییە من ئەوە تایبەتە بە خۆمەوە یعنی زۆر ئەعتیادیە بەڵام ئەگەر غەڵەتێکم بەرامبەر شەخسیە کرد دێم قوبوڵ نەکات ئەگەر ڕۆژە لە ڕۆژان شینۆ عەبدوڵڵان بەڕووتی بینی تەعدای لە کەسێک کردبوو بۆیان هەیە بڵاسی بکەن و شتێک بەڵام ڕەتە بە خۆمەوە 25 ساڵە شیروان عەبدوڵڵا لە بازاری مۆسیقاکە لە جادەی پیرەمێرد یەک شەخص نەچوو زلێبانە شیروان عەبدوڵڵا و ئیهانەی کات شیروان عەبدوڵڵا مشکلەی گۆرانی بێژەکان هەبوو بە دوو دەفتەر حەلی کردووە هەبوو بە سێ دەفتەر هەبووە وتیانە و کوژین عازب هەبووە شەو نەیڕابێتە دەرەوە گۆرانی بێژە بووە لە ماڵی خۆی خۆی قایم کردووە شایەتم هەیە لە خۆشەویستان و دۆستان قسەش کرد نایانێنم بە لایڤێکی تر لەوەی تۆ بەس پێم عەیبە و نایان بێنم کێشە و مەساشیلەکانم بۆ حەل کردوون شیروان عەبدوڵڵای ڕۆژە لە ڕۆژان کەسێ نەهاتۆ بڵێ بەری چاو و کلی پێوەیە تۆ فلان غەڵەتی کردووە بەرامبەر فلان ئافرەت بەرامبەر خوشکی من بەرامبەر دایکی من بەڵام ئەوش مشکلەی خۆمە کابرایەکم ئازادم بەڵام لەوانی مەسەلەن کحولیش جیسمم وەڕاهاتووە بە من نەکەوێت زۆر ئەعتیادیە کێشەی خۆشمە مشکلەی خۆمە مشکلەی کەس نییەوە ئەوە شتی پریفاتی ژیانی خۆتە مامەسا عەزیزی عەزیزی وەی نەنە خۆتیت احترامن بۆت مامەسا کاک حەمە گۆڵ بەخێر بێ کاک حەمە کەرکووکی چاوت ماچەکەم خاوەنی پێیجی ماڵی هونەرمەندان ڕێزمان بۆ برادەران کاک دانا چوارچرای خۆشەویستی بەندێکمان بۆ بڵێ بەڵام لە دوای ئەم پرسیارێکە لە یەکەم جواب مێرەوە بەندێکمان بۆ بڵێ دوای بەندەکە ئەو پرسیارەش بەسەرهاتێکە زەلانێک هات بۆ لات وتی مامۆستا فێری گۆرانیم بکە وتت سیسترێک بخۆ ڕۆژانە لە یەکە تا سەد ببژێرە ئەوە چۆن بوو وەڵای وای ساخ شتەکەمە ببەهین ئەو کاتە ئێمە باسیشم کردووە زۆر جارە و پێکەنین باسم کرد نە ئەمە گاڵتە بوونە هیچ وەکو سوبعەتی خۆمان باسم کردووە مەسەلەن چکە حەدی ئەوم لێ من گاڵتە بە خەڵکەم بەڵێ برادەرێکم جێڕاشمەتەوە بەزیتر جەنابی پێگوتم دڵی ناشکێن و لانێ خۆشەویستانی گژەبێ جوان لێ نەبوو بێ لە دوکانی کاک عەدلی بێریڤان دانیشتو بووین برادەری هەموو ڕۆژی هاو ڕۆژێ نەبوو دوان نەبوو سیان نەبوو ئەی ئەمێ فێری گۆرانی بم گۆرانی شەوە تم کاکە ژیان بڕوازی لێ دەنە کورا عەدلی شێدوون بەدەستی و چۆن پێی بڵم بڕوات و ئیتر نێتەوە تو ئێستا من پێی بڵم بڕوات و نێتەوە وتی چۆنە تم ئێستا پێیانم بایم کرد وتم وەرە هەموو ڕۆژێ لێ یەکەوە تاسیل بژمێرە لە ماڵە وتی چۆن سۆلفێجی قورگە تەوان سۆلفێجی قورگە وانەیە مەسەلەن چۆن تەمرینەکەی بازێگەی لە تەواقی بەرز و وازانم شێ بۆ ئاسمان وێتە خوارە و چیچی سۆلفێکی قۆڵ گەڵێم من وتم بڵێ بەسەر چۆن لێی دۆڕێمی فاسۆلازینۆ وتم هەموو ڕۆژێ تاسو بڵێ یەک دوزێ توار بێ تی زۆر وتی زۆر باشە وتم هەموو ڕۆژێ وا بڵێ و دوای هەفتەیە وەرەوە بەڵا دوای پێنج ڕۆژ لە دەرگاکەی عادلیە هاتەوە سەلام عەلەیکۆم دەنگی نووسا وتموشیە بڵای وتی ئێتا حەفە ئەتوانم وتی تا حەفە ئەتوانم من ناتوانم تاسێ بژمێرم هەر سەرکەوتوو ئینشاءاللا مامەسا مامەسا کەلیمێکمان بۆ بڵێ بەندێک بەڵا بەندێکمان بۆ بڵێ عوبێدی حەمیە من ولیانی عوبێدی حەمە چیلە و بینەری لایڤ و کاک دانا و کورە وەڵا ماشەڵا وەنە برادەر زۆرە نازانم چی بکەم من دێک دوو گۆرانی تازەم هەبوو ئەوەش باسەکەی بەس وابزانم لایڤەکەس بەس تۆ حەزی لە بەندێک بەندێکی بۆی لەم قینە بەندێک مان بۆ بڵێرە وەڵا با تۆزە سەرێ بشینە لای چەم پرسیاری قەت باریکای چاوەڵۆی تر بەن لەم جامەڕۆ قەت باریکای چاوەڵۆی تر بەن لەم جامەڕۆ من بێشەرتم یانە تۆ دەستم بە دامانی تۆ من بێشەرتم یانە تۆ دەستم بە دامانی تۆ لە دنیا تۆش گەبام تۆم خۆژەیە تەنیا تۆ ئەمشەو میوانم لە لای لای بەکەی لای بەکەی عوبێدی حەمە شیلۆ
سلامتی او بیادای وزیه وزن سر خوب او صوتو نرجع او صوتو بنرزي زور سباس يمن لسعاد دو دسوا جان بويت نجم زور برز ناكم هو لاني مزاني جنابت خلقي جزء شو كان ما ما شك ما مس جان احترام الرئيس من بوم ما مس عشيران خوش هيسي ما مس عمي ببرسم او خيانة اللي تكراو ك بيرد ناتشي يا والله من خيانة مثلا نيم كرابي تنها او عالم زور جا دروم لگلا کراو درو مثلا هاو رکانی خوم لپشتو ما مسا او شتی که تو گریان او شتی که زو گریانوی تی چیه لا بیر کردمی دوستان و عزیزان و خوشویستان هر سر کوتو بی خوان نیسی من دالی بیر کردنی دایی کم خوان نیسی من دالی دیاکو میرکو احمد بله دیاکو سکورا گورکم اتا من دریش بیر لگلی همو لایکا کاک میکو نامان جکم اب سکول کم کاک داکو بازیم هر چکه ما لگل باق ما پیمان من بو ما پیمان من بو کره کمان ناو بنین لگل خیزان ما نای بنین احمد ما مسا کمالک سو هر با احمد بانی کنه کمالک سو سالوگ اکری لپشتی پر دو لیست ای براش کوانه لگل چه دشید لالمانیا من حزم زولو پرسیار بو کاغو بید والا خلچه گی لپشت وقصا کن ریزم بیم من تاما اوم بجوانی ایلی ممن راستی ما سریعه اوی که من کردو موسن زور اغلان زور شد و زور شی باشیش ما بنالم تنیا خرابه که خون باز کم من با معلوم نالی خون و جوانم اوی که من منیل قبول کردو ای که من کردو ما من با گوریو با ادبو و اسلوبو اخلاقی بنالکان ما بعام بان و جوانم مسئله چونی تو براسی لگل آوان آشیم من لو گرانی بیشانش نیم ریزمه که امرو من بساحی من دفتر یکو من بساحی من جار قبا خیزانی یکمین الان بای بای من آوانانی من اما خیزانی خون بخوشویستی خیزان مو سی کرم هیو سپاسی ارکو مادی بیکم ببونو بنابون من کری خانم پینه بوا لسالی نو حوتا خیزان ما بستا بو کری خانی بوا من پارم پینه بوا براستی صدینارم پینه بوا لسالی نو حوتو نو هشتا من پارم بو خوم نبو من بو دورو پشتکم بو من دورو پشتکم بو که ام بینی ام پاری پینه و پاری برمان پیو کسر رفیقم هی لولاتی نای ولاد نابم نای امن نابم ساعتی خوم بفروشتو تیری یارمتی ما ها کاریم کردو لزورش تا یعنی استر مثلا نانی نزانه شی بر عبدالله چی کار ما مساسه کو اما او پرسیار والله ما کی من دست کو کتو استلگ عائله خوشویست اجی بلا ما سردانی تو بولای دکتر چی بو با کورتی سپاس تا که ما مساکاتی لای وگه زور روی پرسیار ماو سردانی من بولای دکتر یکم من به هوی براسی که عبیب من لکروستان خوشی شکرم نبو سپاس بخوای گوره شکره کشم باش بو دوش او ماده کحولی یک دو جلسه هم بودن اما خیلی جلسه هفته پیشو انجام ما کوتاهی پی هاوش کرد سپاس بخوای گوره ام شوی جشن به خیر و برکت چون بو بخیر و برکت بو من بو بخیر و برکت بو همو لایکو بو همو دوستانک سپاس بخوای گوره زور سون بد بوم تیه ما مسا زور وصفی خیزان تد کرد ای گورانی بو تو یک دو گورانی مو تو زوریش مو تو زور زاری گورانی مو تو مثلا خب شکی غلب و فلان و تو فلان و تو بلا بلا نه زور گورانی من بو معلوم نالی خو مثلا بو معناتی خو مت بیتم خزانی خو مت بیتم بله گلی خزانه د لبرزت تو ز درنگرانه ولا دانش نکانت ما د کحلیا کان بو ايش باست کرد اولا کوردستان بله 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 گلی هر اون بو گلی کورم بو گلی باو کوم بو گلی دای کوم بو بگریت دم خیره دوستا خوشایستکان و عزیزانش میات اصل باسی باسی بس انا بلين سي صالو بس كم تشوار صالو بس بله من اسم دانشتن شي ابو مثلا ساعات يقات مو ساعات دوات مو دانشتن كان جوا ايجابيه كركاك عبيد مثلا كابرا اذا خد ثاني او جواني كه ماشين بمريان ابراهيم زون شارق سيم بيو تو بله داناني شي كابرا داناني شي قران خين الرزم هي كابرا داناني شي اي ما زشي من كابرا داناني شي كابرا بو زو خوش كردن بو خوشي او سو ميواني شي هي بو خوشي بو كوخوان كو بنوا سودمن بن لو دانشتن من شم بعد ساعتی شش گرانی بلمو بلم خواه بیس که ابراش پی قبول نیه پی جوانی جام خاص که من دلی پیش که مجبورم درنگ بیم او ما مسابقه کردی لگل او جواب رم ما مسابقه کردی جواب برا و دلیشان لیت پیسه
خوی او خیلی لبینی زمیر ده هیه کاک عبید بلام او بس جو بی سی ازانی لامن هو دو کرد سرچاوي خوش خوشويستيشه. سرچاوی خوشویستی او پریشی بلام او خیزانه او پیاوی که دلیل خیزانه و لمر دی پیز نبو وافزانم شتیشی باش نیه ماما سا گلشات کیه؟ تینا گشت مفو گلشات کیه؟ گلشات یه وصاله فیلم که بیاری وانی شاهی آخر ولش که بایالم اوه ناله گلشات دایکم گلشات ايه من اومد اول نظر شرکت شوم عملی اشته کم کرد و خلاص زنی ولم دلشات گلشات بله گلشات دایکم منو تم گلشات بله گلشات دایکم دایک چیه گهنه لایتو ماما سا ولای توبل نزن والله يا مي بيناسي كيبو بيناسه نكري نزن تا چن بيدي دايك تا كي ماموس عرض بو عصبه عرض بو عصبه گوراني بو دايك تو تو هي بقى من غوراني بو داي گوت بيه ماموس براش كوانا او روشاني دا كردستان شو تا تروا سرد لچيه داو استسل لچيه دي هيا مروج اسمه لا دايك اي استا كس اي دوري دايك تشي رزان خمر جان ماما صاد دايك تزور حزي لدنك ده تشاو ما جرى وستير يم لو لا مكو او مخو كاكا جابا تشي ولا تازا ماما صاد دايك تزور حزي لصوتي خوة تواب زانم بتايبات شو قراني كتبوتوا منو گرانی مو دای که متو هر شو از دیواری جوره کم دای بو تر رنگی چاوت رنگ بو آواته به مرم جاری هی تربیت بر جم ناوت من دعا بو تو بکم شادی بیان کامرانی هیچ یاد بجوانی تو ناگن دای هنده مهربانی حز کم لکاتی سوزده دا بو دعای تو سر لانه بم که بهش لجر پیتا بیا دای دعای چی بو بکم شعرك هيك قاعد دلير بو ابسان بله رز من بوی اي باوك چي يعني ما مصا اتوانم بلم همان شد اتوانم بلم همان شد حاجي رازي نيه تو گراني بلاي ماما سا او زو بله حتى اصلا شهر معارض وبضعم 24 ساعات 5 دقائق ساكن 3 دقائق بيه مالي خواه هداتي با خواه قايلي بيهر دعاي خير مبوكا ولا فلان شو ينم لفلان زيارة من لفلان شو من راش كاو نقص هاكا مش الناس هرمو علي تو لبروي علي اصلا علي علاش اما بيز بران علي علي الله هات شواري أنا لاك وشيروان لا يا جماعة زين شيروان خالني شو دول دارونيا كا روز لروزان روز لروزان أوا سري برز نكرو طول عسمانا كا كرو جورج بو من وراء تاتشن بيديا كي ماما صا أين الدايكم حاجي لحاج هاتو تشي رويدا يا كم كاش تو بو برو بيري تشيت حاج عبد الله كلا حاج هاتو تشي رويدا منشوم بو مطار هاو كارو دو رزو خوشي سيم بو سجم كارمانداري يعني مطار سليماني و كولو تاب سوشان مراستي من لزوج تا هاو كارم بون من كشم برو پيري واو كم يكم كز بدزيو چوم جولو دستي شي ماش كدو قاتشي شي لا اخير عشم بو بزيو تانو باو كاتو توتو من لجولو هر سر كوتو بي بس حاجو دايكت ألين أترسين بمرين نيبيني نوا نه ان شاء الله خواستی و نه خواه رضی خواه مالا گلکا خواه گوره سپاسی خواه گوره کم لزور شد لیا هم که اگر بید تو هنم او بلیم به هوی دلو درونه کم او بوا و خواه بچاکی دای کوبا کشم نگلاب کرد ان شاء الله تو که دعای دای کوبا و جیره ان شاء الله و پیو دعایانی اوان بکبو مانا کن خواه گوره لزور شیشا آگای لهمو من بوا لما شاء الله ما ناشكن ان شاء الله نا ترحك برد وقت خوارد مالت ما وكر رد كل بوديو خواني بيانج برايت احترام الرزمة بو طيب را كانت ما مصا احترام وخوش يستي من بو عائلة كت يوادار سباس دكم شاو مازكم قربانم ناوي قورو بچوك ما تشاك منو منش اما يولي رابا برسن بسر هاتي فاصل يا حياتك اي مريوانش بان بو باسكا بالا وزيات الفزن اسمناو مصي الله يتو دوني شو بدسير لك ما براكان مخصو كردوا والله يتر برسيار مور قرتوا ما مصا يتر خوا هروا عبيت والله يا سا امانس في برزامي زور مخوش الرز الخوش يسيم بكاكا امانس خوش يستل لام
تاکە ئامازی پرزام وەسا حالیم پێکە لە بژێ قسەکە بکەم لە بەرنامەیە کا مقابلی مەریوانەکەن ئەمن خۆمیشێکم لەوانەی کە سێ چوار کەس بین لە بازاری مۆسیقاکە دانیشتی نەمانوت خواخوا نقطێکمان بوو لە سەلامێکشی بگرین شتێک کەسی سێکم بەسەر مەریانی بنامەهاو لە چاپێککەوتنیەکە دانیشتبوون لە ڕادی وتمیان کاک مەریوان هەموو پێکەنین باسیەکەم یادی بەخێ مەریانی برام زۆر بۆم باش بووە چای مازەکەم حرمەت مێبووی پشت و پەنام بووە پرسیاری لێکەن ئەڵێن حەزی لە شخواردنێکەشکارمانیوەسەلەم بۆ دەست پێکە حەزی لە چ خواردنێکە مەریوانی برا سەنتی فاصلی حەیاتەکە قسم وەکو خۆی لاساکەین وەکو دەمی خۆی مەسەلەن لێرە حەز ناکەم وەکو دەمی خۆی بینا وەکو دەمی خۆی وەکو دەمی مەریوان ئێمە ناومەوێ مەریوان پێڵا سلێمانیانی فاصلی حەیاتەکە ڕێزمان بۆ کاک مەریوانی خۆشەویست ما مەسا لێرە ئاپرسم برادەر چییە گەیەنێ لای تو توانی پێناسی وڵای برادەر ئەگەر برادەری حەقیقی بێ برادەری چاک برادەر هەیە لە وەک برا من برادرم هەیە برامە پێشی تۆ باسی شکی وابزانم نازانم یاننا نێک دوو برادرم هەیە لە وڵاتی بەتایبەت لە ئەڵمانیاە کاک نزار من پێڵم برام برایەکم لە ئێسنە لە پێم پێڵم کوڕەمە جیبێکەکە برامە پێ سەعاتم لەو دوورە بەڵام ئێستا تەلەفۆنی بۆ بکەم بەیانی سەعات پێنج بۆی بکەم لەبەردەمایە پێڵم براکەم پرسیارێک کە سەرنجە ڕای کێشاوە ئەوش لەسەر لایف ئارە دەربەنیوتی ئامادەم چاکەتەکەمی بۆ بفرۆشم و احترام و ڕێزێکی زۆری بۆ نوانی ئەمەوێ بپرسم بە ڕاشکاوانەوەی لە دڵتای پێی بڵێت خواگەر تفیشە جوێنیشە هەر پێی بڵێ بە ئارە دەربەنی قسەی دڵە بکە تێنەگەشتم بن جنێب ئارە دەربەنی بەم ن ئەڵێم ئارە دەربەنی مێنا بۆ سەر لایف وتی چاکەتەکەی بەرمی پێویست بێ شیروان بۆی ئەفرۆشم یعنی ئەو قسەم بەس لەو بیستووە ئەڵێم توۆش لێرەوە چیت هەیە بۆی ئەگەر جنێوە قسەیەت هەرچێک هەیە پێی بڵێ قسەی دڵتی بۆ بگوازەرەوە چونکە ئەو بەو شێوازە وتی ئەو وشەی ئەو سەرنجی ڕاکێشامە و پرسیارە و لێ بکەم فەرموو من ئەگەر چاکەتەکەشم پارەی نەکرد دروستەکەی بەرم پارەی نەکرد سەعاتەکەشمی لەگەڵا دانم بۆی ئەفرۆشم ئەوەی پێویستی بە من بێ چکە من پێڵم براکەم من بەڕاستی ئمە پێنج برایین ئەو برا گەورەمانە من بەم داناوە لە جێشە چکە بەڕاستی کە خەڵکێک من ڕێزمێ بۆ لای ببارەی کە قساکەن لە پێشکامێرە بۆ ئەمە بۆ ئەو وەکو هەنا من ئینسان لە تەنگانەیان دەرەکەوێت کاک ئەو بێت ئەوی کە تەنگانە دۆستی بوو تەنگانە دۆستت بوو تێگەی هەموو کاتێ بە دۆستی خۆتی بگرە ئەڵێ دۆستی یەکێک بە ڕۆژی فەرحانە بەجێت نییە لە ڕۆژی تەنگانە مەبەستە ئەوەیە احترامان کاک عمەر میشاوی سڵاوی تایبەتی بۆ ناردووی لەگە تەواوی زۆربەی هونەرمەندە کورە عمەر میشایی گەڵبمانە کاروانی شارەوانی بامان شێوە چای منە کاکە کاروان حرمەتم بۆی چی دێ بۆ وەزارەتی ڕۆشنبیری فەرموو ما مەسا کۆمنتێکشمان لەسەر ئەوە بەرێ قوربان وەڵا وەزارەتی ڕۆشنبیری هیچ شتێکم نییە من کەسێ بووم وەکو شیروان وەکو شیروان وەزارەتی ڕۆشنبیری هیچ شتێکی بۆ نەکردو وابزانم هەفتا فۆرمم پڕ کردەوە بۆ عەرزێک بەڵام سواز بەخوا هونەری میلی وای کرد هونەرمەندانی میلی کارێکی وای کرد خۆیان بە زودی خۆیان و بە هیداکە و بەماندووبوون و خۆیان بە هەوڵی خۆیان بە عەرزی ئەزەڵا خۆیان دروستی کە تێک سونبند بن لە مادی هەمووی بوو بە خاوەن زەوی هەمووی بۆ خاوەن سیارەش کوێ هەمووی بۆ خاوەن خانوو بوو بە خاوەن باخ پێویستیمان بەوانە نەما ئەوان سەردەمێ بوو بەێمان و دەم گۆرانی گەژانی ڕێز مێشەکە لای مۆزیگەکەن لە کوردستان زۆرترین گۆرانی بەڕنگیانەوتین ئەمانە هونەرمەندی میلین ئەمانە شاور پرسیاری ئەوەشم لە ئەمە مەسا پرسیاری ئەوە شەکەم لە خزمەتان بەڵام ئەمەوێ پرسیارەکان یعنی یەکێک جوابەکەی وەرگرم ئەڵێن زۆرترین گۆرانیت لە یوتیوب هەیە و بڕی 4 میلیۆن و 5 میلیۆن و بینەر بەرەو سەر ئەمە هۆکارەکەی چی ئەگەر کۆمنتێکم بیت لەسەری سوپاس دەکەم ئەگەر نایشی ئەوە نۆرماڵە فەرموو قوربان کاک عوبێت من شیروان عەبدوڵڵا بم گۆرانێکم بۆ ڕزەکیەوەی وت یەکەم هونەرمەندی میلی بووم
لە کوردستانی عراقا کە ملیۆن و شتێک بینەری هەبوو، دوای لەگەڵ کارەوەخەباتیە چوە وتم 2 میلیۆن و شتێک، بەڵام ئێستا من بڵێم 6 میلیۆن و 7 میلیۆن لە خیلالی 25 ڕۆژە. بەڵام بڵێن شاری سلێمانی هەمووی مسارعە کا بەیەکەوە لە خیلالی پێنج، لە خیلالی 2 هەفتەیە هەموو سلێمانی کەوتونەتە مسارعەکردن بەیەکەوە، لە خیلالی 5 ڕۆژە 6 میلیۆن بینەری نیە سۆرانی. ئێمە بە هەمان کاتە کە بزانە چەندمان لە کوردستانە، يعني شن معنى كردستان، شن معنى بادينية، شن معنى يزيدية، شن ايش معنى سورانية، يعني تو عيبة خلفي كي خلفي سلماني، يعني مثلا خلفي هولير وخلفي بينجين وخلفي زاخ وخلفي هم اما امرو هم تورك ومالاتي انا وايدة كردين بعضي قراني بيش يا اخوابي انا كابا قرباني هم تورك ومالاتي انا اجينا ابو هاد دراسي كي خوش انجوي لنا اقرتن هر مالي باو كي جوان لقرتاين تيقي داعني شن خلق زوجة كان بس 6 مليون و 5 مليون درو كان اما همي ها كردنا اما همي اما همي باريا اما همي كارتا اما هەمووی دوورە لە ڕاستیەوە. مرا من سایت هەیە ڕێزم هەیە ئەچن بۆشتی خراپ بەکارێت، سایتی بۆ وەرەگرم 15 ملیۆنی تێگەی، بەڵام من ڕە خەڵکێکی ڕێزمێ بڕابەوە ناکا تۆ دانیشی کە پێم وتی پێشتر مناڵێشی کورد ئەمڕۆ دانیشە دەسەکا بە چاوی مارە ئەمڕۆ یەکجارێ بۆ ڕێ قورسە یە بۆ ڕێ ئیتالیا و یە بۆ ڕێ یۆنان بەیانی خۆی قاچاقچییە کورد، کەسێکی زیرە، کەسێکی تێگەیشتوو، کەسێکی ئازا. بەڵام تۆ تێکە بکەیتە چاوی بەڵام بە 6 میلیۆن خۆشساڵی بە هەفتەیە نا بابە ژیان نا تۆ دانێت ئای بەوە سوکاتی کردنە بە گۆرانی بێژەکانی تر نەک بۆ خۆت، تۆ دا منیشە خۆت خۆ دڵکێشی بە بەعزێشت بەچیتەوە، یعنی دەنگە خۆشەکەت، بەهرەکەت، ئەدا جوانەکەت. احترام و ڕێزمان بۆ کاک شیروان، چاوەکانت ماچەکەم. ئەمە ڕاستییە من ئەیڵم کاکە، من ئەمە ڕاستییە، من ئەمە ڕاستییە، من وەکو هونەرمەندان ئەو قسەیەکەم. تۆ حەقی خەڵک مەخۆ تۆ کاکە جان کورد 6 میلیۆنە کاکە. وەڵای کورد ئەڵەن سەروی چوارە، چوار با پێنجی بۆ دانێن بۆ ئەوروپایش. وەڵا بەس بەریتانیا ملیۆنێکی دێ کاکە، بڵێ 5 میلیۆن چەندمان لە ئەوروپایە بەعام؟ وەڵا زۆرمان لێری چوزان. چەندمان لە کورد لە سلێمانی لە دوو وەکوو لە زاخۆ پات چوار پارێ زیاد سێ پارێ زیاد ئەوە بە 4 میلیۆن مەزەن 2 میلیۆن 3 میلیۆن ئەم 2 میلیۆن و 500 هەموومان سۆرانین. باشە، هەموومان سۆرانین. بەڵێ تۆ عیبە 6 میلیۆنت عیبە بابا. ئەمڕۆ من ناتوانم بەعزێ شتەیە کە بکەمە چاوی مناڵەکەم و دراوسیەکەم و بەرامبەرەکەم. ئەمڕۆ ئەم تۆڕە کۆمەڵایەتی هەیە، ئەمڕۆ شت هەیە، ئەمڕۆ خەڵک چاوی کراوەتەوە، عەقڵی کراوەتەوە. تۆ داهێنیشی ئەلاکوینەوە ئیشی من نییە. ئومێدی حەمە چیلۆ لە لایڤەکا سڵاوێکی بۆ ناردووی برا بچووکم خۆشەویست و ئازیزم زۆر. ئێمە هەر بە ئایلەی جۆگری بەڕێستی کوریەوە خۆشەویستی منن کاک و بێجانیەوە کەسی منن جیاوازی گعدەی شەوانە و لایڤ موزیکم بۆ شەرح کە مامۆسات ئەتڵەس ئەوانەی کە ئەتوانن بەحی گۆرانی بڵێن، وەکو من ئەڵێ وەکو هونەرمەندی میلی کە بە سەعات بەزیندووی گۆرانی نە گۆرانی لە حیم کراوەمانەی ڕێزم هەیە. من کاڵەی هونەرمەندی میلی من بەخۆم ناڵێم هونەرمەندی میلی، من بە هەر دووبارەکە خۆمە بینم ئەوە عەرز وەگەس بە مقام بە ئەنواعی ئیقاع گۆرانی بێ شارە زیاد زیاتر دەوشتە پرسیار لەسەر دوو کاروان. من گۆرانیم هەیە، گۆرانیم هەیە، یاد دەکەم گۆرانیم هەیە. عشق و سەرسامی کردووم هاتۆتە ناو خوێنمەوە، عشق و سەرسامی کردووم خڕەگەی بێری بێریشمەیە. ئەم دوانە یەکەوە زۆر جیاوازە، بەڵام من هەردوو بوارەکەی خۆمە بینمەوە. بەڵام لایڤ مۆزیک بەعزێکی گۆرانی بێژی ڕەسەر و دەنگخۆشن. ئەحمەد خەلیل شاباز زەمانی من باباسی کرد ئەم گۆرانی بێژە گەورانە دەنگخۆش. سەمش شاباز دانیشتین دانیشتنمانە پێکەوە، من وەکو هەر خوشگەزازمە شاباز بڵێم خەلیل ئەمانە بەتوانم لایڤ مۆزیک دانیشن. مەسەڵەن بەعزێک ئێڵێشی وەڵام من گەعدە ناکەم، گەعدە ناکەم لە بڕەوەی گەعدە سوکایەتیە. بابە چییە تۆ بابۆ گەعدە؟ تۆ چوار کەلیمە نازانی مەزووری چی لە بەعزێ لایڤ مۆزیکا چی گۆرانی بڵێیت بە 75,000 و بە 80,000 احتراممان. تۆ ڕاستەکەی کەس تۆی نایە 5 ڕقە واتێ بە سەعاتی، بەڵام گۆرانی بێژی لایڤ مۆزیکش گۆرانی بێژی خۆیە کە تۆ بتوانی 2 سەعات ئارەزگەی کاگین کاک ئەوبێت وی بە گۆرانی بێژی من لیەکرێ ڕێزمەیە، بە گۆرانی بێژی قەلبی ناکرێ. تا چەند کاروان خەباتی ئیسپادەی لە کاک شیروان عەبدوڵڵا کردووە بە ڕاشکاوانە بی لە مامە ساس پاس دەکەم. هەموو خەڵکی کوردستان نەزان و خۆشی ئەزانێ. نامەیەکەوە پێ ناخۆش بوو، ئەوەم پێ ناخۆش بوو نەسیر بەغدادی شتێکی بینی من نەسیر تەلەفۆنمان لەگەڵەکە خۆشەویستی منە من گرێ ناکەم لەو بەس بە ڕاستیەکان ئەڵێم لە برنامەیەکی ئەفینا ئاسۆ ئابینی بۆی خەڵک بزانێت تا من کەشن منە ئەترسم نە من حەزم نەشتی سەریع بیڵم وتیان ڕسمی شاوە داناوتی کاک فلان و کاک فلان وتی ئەو گۆرانی ئەوڵەتەوە چیچی
ئەی کاتێککە گۆرانی کاگرێبواری مەلازاد وتەوە بۆ کەس نێناسی باش ماماسا پرسیارێک ئەی هاتووە بۆرە لە بە سیروان عەبدوڵڵا ئالی فاروق قاچ دەستی کرد بە گادە و بێسەش بەیادی جاران و سەلام عەلەیکم و خۆزگە تۆ دڵدارم بی چاو و خۆڕەش و جوانە خەڵک کارەوە خەڵاتی ناسی ئەی بۆ ئەو کاتە لەگەڵ ئەوانە بوو من لێرە بەڕێزانی تەبڵ و باڵەبان پرسیارێکم بۆ هاتووە، ئایا بە جوابم بیتەوە سپاس دەکەم، ئەتوانی جوابی ژنیتەوە؟ ئەڵێن تۆ ناڵی پرسیارەکانت جواب بمەوە حەقەکەی منیش لە خۆی جوابەکانم فەرموو قوربان فەرموو جواب ببن. مایتەوە بەس جوابەکەم جوابەکەم تەواو کەم با لە سوالەکانێ فەرموو. ئەوە خەڵک خۆی ئەزانێ من بەس ئەوە کەوتم تێکەڵم کلوانەی خەڵکێک بڵێ بۆ من دانیشم تۆ ڕاستە 15 ساڵە گۆران من هونەرمەندی 15 ساڵەوە پێش کەریم گوڵانی ڕێزم بۆی یارە چاو پێکەوت نەکە ئاگام لێ ئەڵەشی وەڵا لە تەلەفۆنێکە وەڵا گۆرانی خڕنگەی بێری بێری ئاوازی ئاینەدینە ئاینەدینی چی بابە ئاوازی هین گرگر بەملا گرگر بەلا ئاوازی منە من لەگەڵ ئاریا دانیشتوم لە سەیارەیە بووین چوین بۆ گەعدە وتم گرگر چییە ئاری وتی گرگر چۆنێ سەبە فلان بە فلان گۆرانی بێژەڵێ گۆرانی خاڵەکان تەق لە پێڵێن و تووشەکان تەق لە پێلێن نازانێت لەولاوە خەڵک 5 ساڵە کردوێتی بڵێن گرگرێکم دروست کرد وتم گرگرە بام لایە گرگرە بام لایە لە گەعدەیەکی شفان بێرە یاوتم لە تاوایی و تەواوی مەکە ئەو گۆرانی زۆر خۆشە کەچی لە پەیوەندیێکی تەلەفۆنی ئەڵەوە گرگر بەم لایە گرگر بەم لایە ئەوە گۆرانیشی ئاینەدینە مامۆسا ئاینەدین فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاواز بهێر دەباش هەرێک کێ بەدۆڵی بە هەر جوابی کێ بەدۆڵی گرگر بەم لایە نییە تۆ ئەی بەحەقی خەڵک خۆی خەڵک زۆر سوودمەند بۆ لێم بەڵام حاشای نییەکەن من گۆرانی بێژ ڕێزم هەیە بۆی 15 ساڵ 20 ساڵ بێژ خەڵک جوێ لێ نەکرد تۆ ئەمڕۆ بە گۆرانی دیوەڕ بڕ هێنا بەتۆ ناو خەڵک ئەوانە ڕاستییە پرسیارەکە بکەم. بەڵێ تۆ لە هۆڵی 60 ساڵی 90 تۆ لە هۆڵی شایی ساڵی 90 لە ئاهەنگێکی بکوزاوایە گۆرانی دووتووە کاروان خەباتی خۆشەویست و نەرمەندی دەیهاتووی سەرکەوتوو دەپەتۆری چلوورەی پێبوو هاتووە ئاسلاکتەکە و دیاوەتە دەستی و ئیسفادەی لە تۆ کردو و گۆرانی وتووە لەو شایەدا و مەریوانی برەت ئاسفی بۆ کردووە تا چەند ڕاستە ئەم پرسیارە سپاس دەکەم بۆیە لە خۆتم کرد من بە مناڵی بە ئەزبەری فرۆشی گەورە بووم بەڵێ دوای دەستم کرد بە پاق لە فرۆشتن دوای بووم بە سەمن فرۆش دوای چوومە مەزاخانەکە دوای بوومە گۆرانی بێژ ومە کەسابەتمان کردووە مەبەستم ئەم نوقتەیە بوو ئەمە ئەو دوو ئەوە دوورە لە ڕاستی ئەوە یەک بەڵام کاروان خەباتی من وازانم ئێستا لە حەفلەیەک ڕەسمێکمان هەیە پێکەوە ئەوە کاروان خەباتی گۆرانی بێژ نەبوو مایکەکە ماوەتە دەستی چی من کۆپلەیە گەڵێم پێ دەڵێن و ئەم لە ئەولا من پێ تۆڵێم کاروان خەباتی 2010 کەس ژوێریە گرت دە وەڵا بینە دەبێ بڕیار بە ناخۆی من باسەکەمان نەبێ باسی کاروان مەش فەرڕاستیەکان بڵێن وای خەڵکی زانێتەوە وای بە تاچیت قسەی جەنابتە بەڵام مامەسا من لێرە ئەمەیە بپرسم تۆ زێدەست شکاندەوە هەبوو لە بینی تۆ هون کەسایەتێکی تۆ ڕێکۆمەڵایەتی فەیسبوک کاروانی بەرخەسپی لێرە و کۆمێنتت هەیە بووی هیچ شتێکم بۆی نییە هیچ هیچ ڕێز و خۆشەویستیم بۆ مامەسای ئازیز و خۆشەویست مامەسا هەشت کەسێک حرمەتم لێ بگرێ حرمەتم لە زۆر کەس کردووە من ناژدەم نمەکەم سێرە و قسەی وشتە من خەڵکێک لە جااتی من ئەگەر خەڵکێک بە دەرد لەو ناوەی کەوە جەنابێ ناوێنە قسەم پێ بڵێ ئەو منکو خودی خۆم جابیشی نێوە داوانەیە وەسەن کاک بێ باز دێگەی لە پشتی کامەرە و قساکە ڕێزم هەیە ڕێزم هەیە ڕێزم هەیە کە قسێ بکەم خەڵکمانەیە کاکە ئێمە خۆمان ساحب شەرەفین ساحب مناڵین ساحب دایکین ساحب باوکین ساحب براین ساحب ئەخلاقیشین و ساحب ئسلوب و تەقالیدیشین تۆ لە پشت کامێرێک قسە بم بڵێ من وەکو خودی خۆم جابم نایاتۆ بەڵام احتیمالیش هەیە هەڵە تێگەیشتنێک هەبوو بیامە سپاس کاک شیروان ئەمەیە لێرە پێت بڵێم مامەسا کاک دلێر گەرمیانی و هونەرمەند و کاک نووری گەرمیانی و تەواوی هونەرمەندانی شاری هەولێر ئەگەر ئەو برادەر و دۆستانەی کە کەسایەتی برادەرایەتیت هەیە لەگەڵ یانە یادێکیان بکەیت و هونەرمەندانی شاری هەولێر مامۆستا تەلەفۆنی بۆ هات
مەسا تەلەفۆنی بۆ هات پێم خۆش بوو یادێک لە هونەرمەندانی شارە جوانەکەی قەڵام منارە بکات کە چی ئینشاءاڵا ئەگەر بتوانین وەری بگرنەوە و بەڵام کاتی لایڤەکە زۆر ڕۆشت خۆشی وتی ئەم لایڤە 2 ساعتی وێت ڕێزم بۆ بینەران و خۆشەویستان ئەحترامم بۆ کۆمێنتە جوانەکانتان چاوی هەموو هاوڕێیان و خۆشەویستان ماچەکەم کاکە جاجۆ ئەحترامم بۆ گەنجانی هەولێر و قەڵام منارە خۆشەویستیم بۆ شارە جوانەکەی سلێمانی بۆ تەواوی کوردان بۆ تەواوی کوردانی تاراو گەل هەر شوێنێک بن هەموو کات احترام و ڕێز زیاتر هیچم نەبوو بۆتان چاوی هەموو هاوڕێیان و خۆشەویستان ماچەکەم ئینشاءاڵا لایڤی داهاتووش کەسایەتێکی زۆر گەورە و تایبەت با لێرەوە کەشفی نەکەم هەموو لایەک کاک ڕێباز ڕۆحی بێتەوە وتم یادێک لە هونەرمەندانی شارە جوانەکەی قەڵاو منارە ئەگەر بکەیت و ئەو هونەرمەندانەی کە لە یادت بن وەک کاک فەراز زیرەک و کاک دلێر گەرمێلی من ڕێز و خۆشەویستیم بۆ هەموو هونەرمەندانی هەولێر بە جدی بەمەی خۆشەویستی منن چایان مازەکەم حرمەتم بۆیان سڵاو و ڕێزم بۆ کاکە سەرباز سنجاری بۆ کاکە ژیاری خۆشەویست بۆ کاکە حەمە زیرەکی خۆشەویست بۆ کاکە سافی شەریفی کاکە زانا عومەر ئەوانە چای منن کاک دلێر ڕزگاری خۆشەویست کاک دلێر گەرمیانی و کاک نووری گەرمیانی و برادران و دۆستان ئەوە خۆشەویستن کاک دلێر گەرمیانی ئەحترامان سڵاو ڕەسمۆ کاکە حەمۆ کاکە سەرکۆش و حەزی یەکەم لێرەوە کاک عوبێد شتمان بیر نەچێت شتێکمان بیر نەچێت لێرەوە من ئەمەیە لە لایڤەکەی جەنابتەوە زۆر کەس ناڵێم وە کوڕی کرامەشۆ بۆ خۆم یەکەم ئەمە لە لای من وەکو یوتیوبەرەکەم و گۆرانە تازەکانم کە خەڵک ئەیە ببینێت تەنها لە ڕێی یوتیوبەر کاکە حەمەی سالارە کاکە حەمەی سالار یوتیوب چەناڵی تایبەتی منە کاکە حەمەی سالاری خۆشەویست هەر بە حەمەی سالار توانن شتەکانی شیرۆن عەبدوڵا بینم و هەست بە ڕێزێکیش بیە مەسەلەن لە بۆنە دانیشتنەکانە مەسەلەن بۆ وڵاتی ئەڵمانیا ئینشاءاڵا بم زوانش خەبەرێکی خۆشەویستی کاک بێت هەموو وڵاتەکان ئەڵێم بەدەر لە بەریتانیا لەگەڵ ئەمریکا هەموو وڵاتەکان دەتوانم سوید هۆڵەندا بەلجیکا خۆشبەختانە لە ڕێی تۆ لەگەڵ لە ڕێی شیروان عەبدوڵا فۆن پێیج کە کاکە ئاماز و کاکە دیاکۆزی کوڕم بڕێوە بن بیانێ بۆ نەوە ئاهەنگە تایبەتەکانی خۆیان شیروان عەبدوڵا فۆن پێیج لەگەڵ جەنابیشت بۆ ئاگادارمان کەیت بۆ کاکە دیاکۆز یا مەسەلەن پەیوەندی بکەن بە جەناب تۆ تاو کاتی کە شیروان عەبدوڵا بەتەواوی جێگیرە بێ و ئەو شتانی کە خەڵک ئەوێت بمان بینێ و پێشکەشیانی کەین و بۆ نۆ دانیشتنەکانیان بتوانین لە ڕێی تۆ و لە ڕێی پەیجەکەی خۆمەوە شتەکە بگەینی مامۆستا برایەک مێنای مەسعودە هەر بە مناڵیەوە کراسە سوورەکەی تۆی لەبەرە کرد چاوی منە کاکە ئەم لایفەمان زۆر بە نەرمی بەڕێ کرد هەر لە ماڵەوەیان و هیچ بە مامەسان نەڵێی ئەم نەواستەکان بە قوت بوو ڕێز و خۆشەویستیم بۆت مامەسا ئەمەی پێت بڵێم وەسێتی مامەسا چییە وەڵای تەواو بووین یعنی ئێمە من پێش تەواو بوونم با سپاسی مەجموعەی برادەر بکەم حەزەکەم بە ناوی کاکە دیاکۆزی کوڕمەوە لە ڕێی جەنابتە و لە ڕێی خۆشمەوە بە ناوی خۆم و کاکە دیاکۆزەوە ڕێز و خۆشەویستیمان بۆ کاکە سەرۆشم شمالی خۆشەویست کە زۆر ئەو کارمانە لێرە لەگەڵ کاکە هەمەی مامنووری کاکە ڕەوای حاجی حسێن سپاس بۆ براکانم بە گشتی چاویان ماز دەکەم هێمن مەریوان تایبەت هیلاکن لەگەڵما حرمەتم بۆیان و ڕێز و خۆشەویستیم بۆ دووبارە ئێڵێمەوە چاوی شیروان عەبدوڵان سەرجە هونەرمەندان هەولێر تا سلێمانی تایبەت و هونەرمەندانەی کە توانیویانە شیروان لەبیر نەکەن منیش بتوانم یادی ئەوان بکەم و خۆشبەختانە بتوانم باسیان کەم لەوانەیە خەڵکیەکەم پرسیارەکانی مەسەلەن بەدڵ نەبووم یا شتێک ئێمە منۆکو شیروان لەگەڵ هیچ گۆرانی بێژێکە هیچ شتێکم نییە هەموو گۆرانی بێژەکان کاروان خەباتیەوە من لەسەر و هەموو شتێکەوەی بۆ من وەکو براکانم وایە کاکە ئاوات بۆکانی کاکە ژێگر کاکە فەرمە بێلانە کاکە وەژی نۆزاد کاکە یوە عراقی کاکە ڕزگار محەممەد کاکە ژیار وەکو ئاماژە دەکرد کاک دیار عەلی کاکە شیروانی بانە کاکدانەوەی سیەمانە چاک بوون لەگەڵ ما بتوانم چاکەکان بمەوە ڕێز و خۆشەویستیم بۆ ئاو کاک نەشی لەورامیش چای شیروان عەبدوڵا ئەحترام و ڕێزمان بۆت مامەسا وەسێتت چییە وەسێتی من بەڵێ وەڵام من پێشتر و تۆ ماڵێ
وسيتي منوية بتمام الزوي بقريمه بكردستان خواليكا زور حزكم اگر مرديشم يكسر بكردستان هر سلامت و سرکوتو بی چی ده بو عبید حمشی رو براش کوانه بیلی من اتوانم بلیم که عبیدی حمشی رو انسان شی بریس کسی شی بتوانا رز و خوشویسیم با تو که که عرام و که سرکوی خوشویست با توی عزیز تو اتوی خدمت کهید تو اتوی خدمت کهید بله رزم بوی ایشکانت جوان بی بتوانن او نرمدانی که لخوان را بینن بتوانن ازادانه بین آنی که لرویان نه مثلا بعضی شد بلن لطلی تیفی که نه مثلا او قدرتی هنی بتوانن لدار بکی تو چی هیش چشتی اک تسکالا اگه دلی دل یعنی چشتی اک گوالا بوله لین او با ازادانه من بتوانن بری برن و لدار تو دری برن چو که تو باو نرمند اک من بیر نه چه باو نرمند اک من بیر نه چه اشکا اک برم شمامی اگر بتوانی کومنت اک من بیر چایی من اکا که برم رز و حرمت می بوی خوشویسته احترام و رز من بود ما مسا من لا دوايتو كلاويغا كان بمالو اقر او كوب لبشوك ابو عبيد حمشي لو بلايس باستك بساو تاو قشبي من لا دوايتو كان ويغا كان بمالو شيات يغا كان باو سهرم زرا درختی کی سوتایش اکم بسایه و سیابرم غریبی کیش راس میرم تا بیکاشی و نسرم لاخر علامة مصر بلهم لكوتايا كاك عبيد شرقولاني كي تعظم حاضرة آمادة رزو خوشويسين بو همولا كي وادارم خلش يجي من أوراس يعني خوم متوا أزادي شم خلش يجي لو أنا مثلا قصينا أشياء ومن أتبيت خلش يجي حزي نكردو بلاي فكي مني جنابت أزاد منيش أزاد أنا قصي خوم كردو ومن اشتغاني شي كوتو ما درون نكردو اشتغان براسي يتوا سر كوتو بيت ومو يكس دليلي ما نيشابيت هیچ کس دلی نیشو سپاس سپرایزی منی جوایا کاک دانا چوار چرایو کاک سین چوار چرایو کاک جاجوی خیات سلاویان بود هیو لگل کاک هزار منی چایا کم حرمت می بویان خوشویست رز می بویان سپرایزی من اوی لدوی سری سال لدوی برنامه پروگرام چکا من ام سری سال لزور ولاتکانی ام دارو برم نک شارکان ولاتکان ولا ام سری سالش بتوانم ازادانه ولا پرسیاری وان کردو بو سری سال نای بو شاری میوشن او شارانی که حفلتي اجري برنامه معنا من حفل... باسي دو دو نا اخوي المانيا انا كم من باسي نا اخو كم بوستر باسي هم اوروبا شكم ان شاء الله بوستر سال بوستر سال بو نا اخو شي من هي والله ان شاء الله كل من هي مش من هي كباسي كرت ميشن جاري من بس ما بس اما جا سويد من هي هولندا من هي ده ان شاء الله فنلندا من هي سويسرا من هي يعني بس بس لدوي حفله لدوي حفله كان دانش نيجي خوش معنا هي ويتر بيد النتشي باشا الا ما بس اقدر ما ذاك ولا كم كرتين ببوره من اقدر شتيكي ناس جاي وانت بيو خلك من ببوره للري برنامج تو من دس خوشي لتو كم دو بار سي بار بلا من وازم شتكاني كوتوما ازاد انا قسم كردو شتكاني جراي خومو شتكاني شي كوتوما خاوني نو ليش يبشيمان نيم شتكاني شم سريع وراسته گردنم ازادك گردن هزار جان عذابیه امشی که دایک بونی پیغمبر صلی الله علیه و سلم دست بگیره به مال تو به خیر برکت و حمله عذابیه احترام و رز و خوشوستین بود ما مسا دعوتی خود بو اذان بله بخوا حفظ لیک اوه کوتم صلاو رز و خوشوستی شیران عبدالله بو حمله اشیان هولی سلیمانی کلکوشیکان کلاریکان کلاریکان بو روزگار خدمت بکم قرزاد یانم کلاری دلمانی بلا نرو چاوی شیران عبدالله لکلاری شلوابون بوم لیر شل بخدمتن بوم لگم رز من بو قوالی گنجان خلش یگی علی خلش یگی علی ولا کا کجا فلان نری نو فلان ولا من لیر پشت کانم هي سلیمانی گرمی اقصر شمال کرکو کلبجا کلار دربن من بون و جوانم هولیر رز من بو لیر پشت مزور اسپاس بو خوای گورا
بۆ دڵ و دەرونی خۆمان لەگەڵا بکات. ئەگەر ئەم شتێکی ناشیاو شتێکی نامعقول و نابەزیر لەمە ڕیابی، بەڵام تەنها مووتوە شتەکانم ڕاستی ئەمانەی کە ئیڵێم پاشگەز نیم لێی لەو دنیاش لێپرسینەوە هەیە. ئەگەر دڵی کەسێکی شم ئێشانەوە زۆر زان هەروە ئەڵێم زۆر بەڵام ڕێباز ئەڵێ بە مەقامی کۆتایی پێ بێنێ. خوای گەورە ببە بە بەوەی کە ئەم شوی لە دایک بوونی پێخەمەرە بێوە بە خێر بۆ هەموو لایەک. بەڵام هەموو ئەڵێ مەقامێک ئەیڵێ یا ئەڵێ دڵی ئەم هەوادارانە ناشکێنم، شتێکی تازە هەیە. دەی بە قوربان ئەگەر مەجالم بن نوسیومە بەڵێ مقامێکە ئەگەر جووت بەزەبێ لەسەرم بوەستن دقەیە. ئەوەستی نەوەستی من سڵای برادەرانێ بۆ خوێنمەوە. ڕێز و خۆشەویستیم بۆ سەرجەم ئەو خۆشەویستانەی ئەو ئازیزانەی کە پەیوەندیان کرد بە ژەناتەوە. بەگشتی باس دەکەم من لەبەر خاتری ژەنابێ مقامە ئاڵێم، بە عامیش بەگشتی لەبەر خاتری ئەوەی کە بەڵێنیشم بە کاکیوەی حلاقا و ڕێز و خۆشەویستیم بۆی لە سویدەوە. وتیم شیعرە تایبەت بۆ تۆم نسیوتم دەستی خۆش بێت. منیش بە سپاس و بە ڕێزەوە قبوڵم کرد. ئەگەر بتوانم کاک عمر ئەگەر شتێک بەڵێ نابین لێ لێرە برای من مامۆستا ڕێزمان کۆمنتەکان دەست خۆشی کاک عوبێد جان، بەڕاستی بەرنمەیەکی سەرکەوتووە. ئەمە کاک جاجە خەیادوە ئەڵێ ئەوەی کە لایڤەکەی پێشوو بێکۆ بینەها بەڵێ بەڵێ کاک جاجۆی خەیاتی دانیمارک برای ڕەشاد خەیاتی هەولێر کاگوینسکەڵ ئەو برادران و خۆشەویستانی یەک قەڵا و منارە کاک هێمنولیانی سڵاوی هەیە کاک هەموو خەڵکی هەولێر. یەکەم کاک ڕێبی لە وڵاتی ئەڵمانیا بۆ هەولێری خۆشەویستەکان بوو. ئومەی حەمەشیلۆ، ئومە جان ڕاحی ئەمە لاپەڕێی چەند ئەمە مەسە جان لاپەڕێی چەند ئەوەی کە من ئامادەم کردو بوو لە بەردە سانیە کا بێت قاید مانی فەرموو گەرموی سپی گەرموی سپی وەکو بەفرێرشێنێ بۆ ناو پرچی خەواوم گەر تووشی لەرزۆشی بم تەواو کەس بێرد و چاوم گەر پشتم کۆم بێتەوە ڕوخسارم بشێوێ نێزەمان ئەگەر گۆچان دەستم بگرێ بۆم ببێتە ئەوڕێی تەمەن هەرگیز بە خۆم ناڵێم پیرم هەرگیز بە خۆم ناڵێم پیرم دڵم دایم گڕووگاڵە ئاخر یەشێ گەر عاشق بێ سەد ساڵیش مێنێ هەر مناڵە. گیان بەخواوایە بەڕاستی وایە لە ئەمانەتی خۆیان بیشە و شەو گارە ئارام بێ مامۆسا کاتێکی خۆش. ڕێز و خۆشەویستیم بۆ مولایەک، سپاس بۆ تۆی ئازیزی و خۆشەویست. شەوێکی خۆش بۆ هەمومان. دەردی ئەڵمان ئەڵێ گوتن ناق چوس چاو فلم دانکە دانك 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 احترام و ڕێز و حرمەت و خۆشەویستی بێ پایان و تایبەتتان بۆ بینەری لایف چاوی هەموو لایەکتان ماچەکەم بێ جیاوازی هونەرمەندی خۆشەویست کاک شیروان عەبدوڵا. ئومێدوارم تا لایفێکی تر و بە یەگەشتنەوەیەکی تر و لایفێکی تر احترام و ڕێز و خۆشەویستی بێ پایان و تایبەتتان بۆ تەواوی بینەرانی لایفەکە و چاوتان ماچەکەم کە کاتی خۆتان خۆش بێ برا بچووکتانەوە هەموو کات لە خزمەت هەموو لایەک ئارام و خۆشبەختی و خۆشحاڵی و خۆشگوزەرانی بێ. داوای لێبورد نەکەم و نەکەم و کورتیشمان ببورن ئەگەری زۆرە لایڤی داهاتوو یا چەند لایڤێکی تر کاک ئارام ئەحمەد شتێکی وای لەگەڵ بکەم کە شایستە بێت و هیوادارم جێگەی ڕەزامەندی ئێوەش ببێتم. بەناوی کاک هێمنولیانی و برادەران و دۆستان و خۆشەویستان شەو شەوگاری هەموو لایەکتان ئارام و کامەرانی خۆشبەختی و خۆشحاڵی بێ. خواحافیز خواتان لەگەڵ.